سڵاوی خوای گەورەتان لێبێ و ئەم کاتەتان باش بینەرانی ئازیز و خۆشەویستی پڕۆگرامی پەیامی ڕۆژ. بە خۆشحاڵیەوە ئەمڕۆش لەگەڵ هاوکارم شوان لە پڕۆگرامێکی نوێی پەیامی ڕۆژ بە کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی نوێ و جیاوازەوە هاتوینەتەوە خزمەتتان. بە هیوای ئەوەی کە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان جێگای سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت و بتوانن بە تەندروستیەکی زۆر باش و بە دڵ و دەروونێکی ئارامەوە تا کۆتایی بینەری پڕۆگرامەکەمان بن. زۆر سوپاس شەیدا خان، بەناوی خوای گەورەو میهرەبان ئازیزان سڵاوتان لێبێت، ئەم کاتەتان باش. لە پڕۆگرامی ئەمڕۆی پەیامی ڕۆژ قسەو باس لەسەر کۆمەڵێک تەوەری جیاواز دەکەین. لە بەشی یەکەمی بەرنامەکەشمانا بابەتێک هەیە بەداخەوە لە ڕووی تەندروستیەوە سە بەشێک لە خێزانەکان مناڵەکانیان ئەو گرفتیانەی ئەویش حاڵەتی ئۆتیزمە. با بزانین کێشە و گرفتی مناڵانی ئۆتیزم چییە و هەروەها چارەسەرەکان، چۆنێتی مامەڵەکردن و هەروەها تەنانەت دەستنیشانکردنی case ەکان چۆن چۆنیە. لەو بارەیەوە شرۆڤەی بابەتی ئۆتیزم ئەکەین. لە بەشی دووهەمی پرۆگرامەکەشماندا باس لە جۆرێکی تر لە کاری ڕۆژنامەگەری و ڕۆژنامەوانی دەکەین، ئەویش ڕۆژنامەوانی ئەلکترۆنیە یاخود دەستەواژەی مۆجۆی بۆ بەکاردەهێنرێت، تا چەندێک کاریگەری هەبووە لەسەر کاری ڕۆژنامەوانی و چۆن هاتووەتە ناو مەیدانەکەوە. لە بەشی سێیەمی پرۆگرامەکەشماندا دیاردەی خۆڵبارین بە ڕێژەیەکی زۆر ئێساکە لە شارەکانی هەرێمی کوردستان یاخود لە عێراق بە گشتی زیادی کردووە، ڕۆژانە دەبینین. با بزانین لە ڕووی تەندروستیەوە چ کاریگەریەکی دەبێت لەسەر هەناسەدان و وەروە هەناوی و سیەکانمان. پزیشکێک لەو بارەیەوە ڕێنمایی وەروەها وردەکاری بابەتی تەندروستی و کاریگەری خۆڵباری لەسەر جەستەمان دەکات. بەڵێ بەڕێزان، لەگەڵ ئەم سێ تەوەرە سەرەکیەشدا کۆمەڵێک بڕگە و بابەتی دیکەمان دەبێت. وەک هەمیشەش سەرەتا دەچینە لای بڕگەی کەش و هەوا، فەرموون با پێکەوە بینین. بەڵایزان لە بەشی یەکەمی پرۆگرامەکەمان بە میوانداری زۆر بەڕێز ڕەحمان عەلی بەڕێوبەری سەنتەری ئۆتیزمی سلێمانی قسە و باس لەسەر کێشە و گرفتی مناڵانی ئۆتیزم ئەکەین. یاخوا بەخێر بێن کاک ڕەحمان. زۆر سپاس بۆ بەڕێزتان، سپاس بۆ ئێوە، سپاستان دەکەم. گەر لەوە دەست پێ بکەینەوە هەر پێناسەیەکی دیسانەوە حاڵەتی ئۆتیزم بکەینەوە بۆ زیاتر تێگەیشتن لە بابەتەکە و بەرچاوڕوونی بۆ قسە و باسکردن لەسەر بابەتی ئۆتیزم. سپاس بۆ بەڕێزتان، دەستتان خۆش بێ. ئۆتیزم وەکو یەکێک لە حاڵەتە عەقڵیەکان، یەکێک لە گرفتە ژیریەکان، دواکەوتنی ژیری یاخود دواکەوتنی و تێکچوونی گەشەی گشتی دەمارەکانی مێشکە کە لە 3 ساڵی یەکەمی تەمەنی مناڵە نیشانەکانی دەرئەکەوێ و کارەکاتە سەر ڕەفتار و هەڵسوکەوت و کردار و فەرمانەکانی مێشک و لە زۆر لایەنی ژیانی مناڵەکە گرفتی بۆ دروست ئەکات، بە تایبەتی لە ڕووی کۆمەڵایەتیەوە. لە ڕووی پەیوەندی و بەکارهێنانی زمان لە پەیوەندی ڕۆژانەیدا و هەڵسوکەوت و ڕەفتارێکی دووبارە و یەک ڕێکڕێچکە و نەبوونی خەیاڵ لە یاریکردن کە ناتوانێت وەکو مناڵێکی ئاسایی یاری بکا و خەیاڵ بکا لە یاریە و کۆمەڵێک کێشەی کەی بۆ دروست ئەکات کە ئەمانە هەمووی ئەبن بە بەربەست لە ژیانی کە ناتوانێت وەکو کەسێکی ئاسایی ژیان بگوزەرێنێ. ئۆتیزم ئایا بەپێی یانی هەیانە بەپێی ڕێژەیی بێت کەسەکە یانی ئێستا باس لەوە دەکرێت هەیە دەڵێ ڕێژەکەی 30%ە هەیە دەڵێ 100%ە ئایا شتی وا هەیە یاخود هەموویان هەر وەکو یەکن و تەنها ئەوەیە کە هەندێکیان جوڵە و حەرەکەیان زیاترە لە هەندێکی دیکەیان. خۆی لە واقعا ڕێژە هەیە بەڵام ڕێژەکە ئاسان نییە دەرکردنی ئەو ڕێژەیە لەبەرەوەی بەڕاستی خۆی لە مەسەلەی دەستنیشانکردنە پەیوەندی بە مامەڵەکردنەوە هەیە، ئێمە کە تا مامەڵە نەکەین لەگەڵ ئەم مناڵە و جاری وایش هەیە مامەڵەکردن لە لە شەو و ڕۆژێکا یاخود لە تەنانەت لە چەند مانگێکیشا بۆمان دەرناکەوێت کە ئێمە بتوانین ئەو ڕێژەیە دیاری بکەین، چونکە ئەو هەڵسوکەوتانەی کە مناڵ لە ژینگەیەکە ئەنجامیدا جیاوازە لەوەی کە لە ژینگەیەکە ئەنجامیدا، جاری وایە بەڵام گۆڕانکارییەکی. ئایا ئۆتیزم درک بەوە دەکات کە ژینگەکەی بگۆڕدرێ؟ بەڵێ بەڵێ زۆریش گرفتێکی گەورەیە بۆیان. جاری وایە کە ڕۆتینێکی ئەبێت لە ژینگەیەکە کە ژینگەکەی گۆڕی گەورەترین گرفتی بۆ دروست ئەبێت، بۆیە لێرە وەکو ئەوەی کە ئێمە ڕێژە بە پێی هەندێ لژنە لەبەر ئەوەی کە بۆ نمونە هەندێ دایک و باوک مۆڵەتی پێ وەرەگرن یاخود هەندێ دایک و باوک لەبەر ئەوەی مووچە بۆ مناڵەکەکەن ڕێژەکە دیاریەکرێ بەڵام ئەو ڕێژەیە ناتوانین 100% پشتی پێ ببەستین لە مەسلەی پێ پۆلێنکردنە ئێمە سی حاڵەتمان هەیە یاخود سادەیە کە لە بەتایبەت لە دوای 2013ەوە کە پێی وتراوە شەبەنگی ئۆتیزم کە تەیفت تەوەحودەکە ئەمە حاڵەتێکە وەکو وەکو چەترێکە کە نیشانەکانی هەندێکی ئەکەونە سێبەری ئۆتیزمەکەوە هەندێک لە نیشانەکانی تایە بۆیە سووکە حاڵەتەکەی من مامەڵەکردن لەگەڵیدا ئاسانتر لەوەی کە مامناوەندە لەوەی کە توند و لە هەمان کاتە ئەم پۆلێنکردنە کە سووک و مامناوەند و توند هەندی حاڵەتمان هەیە لە ناو مامناوەندا زیاتر بەرەو لای توندەکە ئەڕوا هەندێک حاڵەتشمان زیاتر بەرەو لای سووکەکە دێ و هەندێک حاڵەتشمان لە ناوڕاستە ئەوەستێتەوە ئەم حاڵەتانە هەمویان بە پێی ئاستی خۆی بە پێی ئەو گرفتەی کە هەیەتی، چونکە یەکێک لە گرفتەکانی مناڵانی ئۆتیزم ئەڵێ دوو حاڵەت لە یەک ناچن، یانی ئەگەر هەردووکیان خوشک و برا بن یاخود دوو برا بن یاخود دوو مناڵ بن لە لە هەموو نیشانەکانە لە یەک بچن لە کۆمەڵی نیشانە جیاوازە بن لە یەکتر ئەمە گرفتە گەورەکەی ئۆتیزمە کە هەر مناڵێکی ئۆتیزم خۆی بۆ خۆی حاڵەتێکی تایبەتە کە مامەڵەکردن لەگەڵە بە پێی هەڵسوکەوت و بەپێی ئاستەکەی خۆی ئەبێ مامەڵەی لەگەڵا زۆر باشە کاک ڕەحمان مناڵ هەیە کە فرە جوڵەیە حروکە پێم وابێ ئەویش جۆرە نەخۆشیەکە لە عیلمی طبا کە بە ئێسپەرجەر ناسراوە شتێکی ئاوایە کەواتە دایک و باوک چۆن ئۆتیزم و ئەم نەخۆشیە لە یەک جیا بکاتەوە لەوانەیە مناڵێکی هەبێت کە فرە جوڵە بێت وا هەست بکا کە ئەمە ئۆتیزمی هەیە. سەیرکە لە مەسەلەی هەموو حاڵەتەکانە بە بە ئەوە ADHD پێ وتێ کە فرە جوڵە و کەمی ئاگایە. و لەگەڵ ئەسپەرگەر جۆرێکی کەیە کە نیزیکە لە ئۆتیزم و لە هەندێ نیشانەیە ئەمانە هەموویان بە پێی حاڵەتەکان حاڵەتن ئەمانە نەخۆشی نین لەبەرەوەی ئێمە چارەسەرێکی دەرمانیمان نییە هەموو ئەو چارەسەرە دەرمانیانش کە بەکار دێن کاریگەریان کاتیە ماوەیەکی دیاریکراوە دواتر کاریگەری نامێنێ وەکو وەکو چارەسەرێکی کۆتایی لە مەسەلەی ئۆتیزم و مەسەلەی حاڵەتە عەقڵیەکانە چارەسەری پزیشکیمان نییە ئەمە هەمووی هەمووی لە بەتایبەت لە وڵاتانی ڕۆژهەڵاتە زیاتر دەرمان بەکاردێ و پزیشکێک مەسەلەن کۆمەڵی دەرمانی تایبەتی هەیە بۆی بەکارێنێ و کە بەداخەوە هەندێکیان نرخیان زۆر گرانە بەڵام لە ئەوروپا لە ئەمریکا ئەوروپا زیاتر ڕاهێنانە ئەوەی کە پێی ئەوترێ بەرنامە و پرۆگرامی پەروەردەیی فێرکاری تاکەکەسی. بەڵام کاک ڕەحمان لە ئێستەیا لە وڵاتێکی ئەوروپیشە کە دکتۆرێک ئاماژە بەوە دەکات کە چارەسەری چەند ئۆتیزمێکی کردووە بەوەی بە گۆڕینی مۆخی ئەو منداڵە لەگەڵ مۆخی بەڵام ئەویش ئاماژەی بەوە نەکرۆ کە 100% بێت بۆ هەندێکی نەجاحەتی ناو بەڵام بۆ هەندێکی تری نەجاحەتی نێنەوە ئەمە چییە؟ با من نمونەیەکت بۆ بێنمەوە لەسەر چارەسەر. چارەسەری ساڵانی ڕابردوو کە ئێستاش لە هەندێک وڵاتە بەکاردێت لە چارەسەری ئۆکسجینی پێڵێن کە کە لە ڕێی جیهازێکەوە ئامێرێکی تایبەتەوە ئەم مناڵە بە چەند جەلسەیەک کە خۆی یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە ئەڵێ ئەگەری هەیە لە کاتی لەدایک بوونە ئۆکسجینی تاوە نەچووبێ بۆ مێشکی بۆیە دێن لە ڕێگای ئەم ئامێرەوە لە تقریبا 40 جەلسەیەک ئەکات لە بەغاش ئەو چارەسەرە هەیە و لە وڵاتە عەرەبەکان هەیە زیاتر لە کوردستان هەندێ مناڵ بۆ نمونە ئێمە لە لە پزیشکێکی پسپۆری مسریمان پرسی وتی ئەم ئامێرە هەندێ مناڵ هەیە سوودی لێبینێ هەندێ مناڵ هەیە نەخێر سوودی لێ نابینێ هەندێ مناڵ هەیە زەرەرەکات کە ئامێرەکەی بۆ بەکارێنێ خراپترە بێ باشتر نابێ بۆیە طب پێی باشە نەکرێت لەبەر ئێمە هیچ پشک پشکنینێکمان نییە بڵێن ئەم مناڵە سوودی لێبینێ ئەمە سوودی لێ نابینێ واتە شتێکی شتێکی زانستیمان لەبەردەستان نییە ئەو چارەسەری کە هەیە. دەیان چارەسەری کەش کە هات لە ڕابردووە، یانی هەندێک لە چارەسەرەکان بۆ نمونە چارەسەرێک هەبوو پاککردنەوەی جسمی مناڵەکە لە لە مادە ژەهراوەکان وەکو ئەلەمنیۆم و زئبەق و ڕەساس و ئەمانە کە لە جسمی مناڵەکە هەیە، بەڵام کۆمەڵی مناڵ لەژێر نەشتەرگەریەکە دەرنەچوون بۆیە ڕایان گرت. دێت لێرە چارەسەرێک دێت، لێرە نەشتەرگەریەک دێت، لەوێ شتێک دێت، ئەمانە وەکو تەجروبەن. یانی لە ئەوروپا بە تایبەت کاری لەسەرەکەن لەبەر ئەوەی ئێستا لە هەموو دنیا و بە تایبەت لە ئەوروپا و ئەمریکا ڕێژەکە ئەوەندە زیادی کردووە ئەگەر بێت و ئەوان بە دوای چارەسەرێکان نەگەڕن لەوانەیە دە ساڵی کە لە هەموو ماڵێکە ئەگەر بەگە ئەگەر هەڵت نەبین بڵێن نەک لە هەموو ماڵەکە بەڵام لە زۆربەی ماڵان کەواتە ئومێد هەیە کە لە داهاتوودا چارەسەرێک بۆ نەخۆشانی ئۆتیزم بدۆزرێتەوە؟ لە ئەوروپا و ئەمریکا بێ ئومێد نین هەر ئەگەڕن بە بەردەوامی بەردەوامی لە توێژینەوەن وەکو لای ئێمە نین ئەوان زانکۆکانی ئەوان ئیشیان توێژینەوەیە نەک وەکو زانکۆکانی ئێمە کە پڕێکەین لە خوێنکار و بەبێ هیچ و کە داشخرێت کێشەمان زۆر باشە مامۆستا ڕەحمان ڕەنگە ئێستا کۆمەڵێک کەس هەیە کە تووشی حاڵەتێک ئەبی سەرئێشەیەکی پێشوەختە سگێشەیەک قاجێشەیەک تێکچوونی ڕەنگ کۆمەڵێک حاڵەت هەیە مناڵەکە ڕەنگە هەستی پێ بکەی بەڵام ئۆتیزم ئێستا ڕەنگە کەسێک لە ماڵەوە گوێی لە ئێمە گرتبێ ئیشەڵا هەمووی سەلامەت بێ بەڵام گومانێک هەبێ مناڵەکەی حاڵەتێکی ناتەبیعی هەیە ئێمە چۆن بزانین مناڵەکەمان ئۆتیزمی هەیە یان چونکە باس لەوە کرد لە سێ ساڵیوە ئیتر ئەگەر بڕیار بێ ئۆتیزمی هەبێ کاریگەرییەکانی دەرەکەوێ زمانی دواکەوێ یان چۆن تەشخیسی کەین پێوەرەکانی دیاریکردنی مناڵێک بە ئۆتیزم چین؟ جوانە خۆی یەک شتێک گرنگە من بۆ خێزان هەموو جارێ ئەیڵێم کە دێنە لام و ئەم جارێ واز لە خوێندنەوە بێنن واز لەوە بێن کە ئێمە قسە ئەکەین بۆ نمونە ئەمان بینن لە بەرنامەیەکا یەکسەر گومان بکەی لە مناڵەکەت کە بڵێ ئۆتیزمە چونکە کارێکی ئاسان نییە نەک لە سێ ساڵی بەپێی بەپێی توێژینەوە لە 18 مانگیە نیشانەکانی دەرئەکەوێ 18 مانگ 18 مانگ بۆ نمونە مناڵێک لە 18 مانگیە قسە ئەکات ئەتوانێت زمان بەکاربێنێ ئەتوانێت بەلایەن کەمەوە ڕستەیەکی دوو وشەیی بەکاربێنێ تەبعەن مناڵی زیرەکمانی جاروێ لە دوانزە مانگیشە قسە ئەکات بەڵام بەپێی زانست لە پانزە مانگیە مناڵ قسە ئەکات ئەگەر لە 18 مانگیە هیچ وشەی نەبوو ئەبێ نیشانەیەکی پرسیار دابنێن لەسەری ئەبێ ئاگدار بێ خێزان بەڵام ئێمە بەهۆی تەکنۆلۆژیاوە کە هەموو جار ئێمە ئەم ئەم قسەیە ئەکەین بۆ خێزان ئەبێ ئاگدار بێ بەهۆی تەکنۆلۆژیاوە بەهۆی شاشەکانەوە مناڵ دوا ئەکەوێت لە قسەکردن مناڵ لایەنی کۆمەڵایەتی لاوازە بێت مناڵ ناتوانێت بۆ نمونە شتێکی بێت خۆی پشت بەخۆی ببەستێت خێزان لەبەرو بەدیار شاشەکەەوە دایناوە نایبینێت چونکە ئێمە لە کوێ ئەزانین مناڵ گرفتی هەیە کاتێک کە تێکەڵی مناڵێکین کاتێک کە مناڵێکەکەینە ناو داینگەیەکەوە سەیرەکەین ناتوانێت پەیوەندی دروست کات مناڵێک کە گۆشەگیرە لە سوچێکە دانیشتووە ناتوانێت پەیوەندی دروست کات بەڵام ئەمە ناڵێن ئۆتیزمە ئەڵێن مناڵەکە گرفتی هەیە واتە ئێستا بۆ نمونە هەندێک کەس لە دوو ساڵی مناڵەکە دەستنیشانەکە مناڵێ بە ئۆتیزم دەستنیشان کراوە تەمەنی دوو ساڵ بوو دایکەکە مۆڵەتی وەرگرتووە مناڵەکەسە لە قوتابخانەیە ئاستێکی باشی کێشێکی زۆر کەمە ناکرێت ئێمە بڵێن مناڵێک کە گرفتی هەبوو ئیتر مناڵە ئۆتیزمە. زۆر باشە کاک ڕەحمان وەک ئەوەی کە خۆت ئاماژەت بەوە کرد سەیرکردنی زۆری مۆبایل و تیڤی بۆ مناڵ لە خوار تەمەنی یەک ساڵەوە ئەمە تا چەند هۆکارە بۆ ئەوەی کە ببێتە هۆی ئەوەی ئەو مناڵە تووشی ئۆتیزم ببێت چونکە زۆر مناڵ هەبووە کە لەسەر ئەم ڕیتمە بەردەوام بووە یانی بە جدی دواجار بۆتە ئۆتیزم. سەیرکە شتێک نییە ئێمە بڵێن شاشە مناڵەکە بە ئۆتیزم شاشە مناڵەکە بە بە بەڵام وای لە مناڵ کردووە کە بانگیەکەی قسەی لەگەڵا ئەکەی هیچ هەستێکی بۆ تۆ نییە تەبعەن ئۆتیزمیش ئەم سیفاتەی تیایە ئەم نیشانەی تیایە. من بۆیە یانی ئەڵێم چۆنە ئێمە مناڵەکە کە لەدایکە بێ خۆی ئۆتیزمە. ئەمە شتێک نییە بڵێن دوای بوو بە ئۆتیزم، نەخێر مناڵەکە لەدایکە بێ بە هۆکاری بۆماوەیی بێ، هۆکارێک بێت کە لە کاتی دووگیانییە دایکەکە کۆمەڵێک گرفتی بۆ دروست بووبێت یاخود لە کاتی لەدایکبوونە، ئەمانە مناڵەکە لەدایک بووە بە ئۆتیزم، بەڵام ئێمە یەک گرفتمان هەیە ئێمە لە کوێ ئەزانین مناڵەکە دواکەوتووە؟ کاتێک کە مناڵەکە تێکەڵ ئەکەین، کاتێک کە مناڵەکە مامەڵەی لەگەڵ ئەکەین، کاتێک کە بانگی ئەکەین وڵاممان ناداتەوە، لێرە ئێمە ئەزانین گرفتی هەیە. بەڵام کاتێک کە مناڵەکە دیان دانین بە دیار شاشەکەوە بە دیار تەلەفزیۆنەوە بۆ نمونە چەندین کاتژمێر بە دیار تەلەفزیۆنەکەوە بێ دایک و باوکەکە ئەڵێن مناڵەکەمان زۆر بێدەنگە زۆر بێ کێشەیە بەڵام کاتێک ئەیانێ شتێکی لەگەڵا بکەن سەیرەکە مناڵەکە ناتوانێت وەڵام بداتەوە کە یەکێک لە نیشانەکان وەڵامدانەوەی بەڵێ و پەیوەندیە لەگەڵ ئەوەی ڕەفتار ئێمە لە ڕێی مامەڵەکردن و ئەم نیشانانە ئەبینین ئەگەر مناڵە قسەی لەگەڵا نەکەین مناڵی بێت لێرە داینین قسەی لەگەڵا نەکەین چۆن ئەزانین گرفتی قسەکردنی هەیە یان نا بەڵام مامۆستا مناڵ هەبووە کە لە تەمەنی ساڵ بۆ ساڵ و نیو تا دوو ساڵیش یانی دایک و باوکەکە خۆیان ئاماژەیان بەوە کردو کە ئەڵێ قسەمان لەگەڵا کرد پێکەنی و ئاستی باش بووە زۆر زۆر باش بوو بەڵام ئێستا ئەبینی ئۆتیزمە تەمەنی حەوت هەشت ساڵە ئۆتیزم. ئێمە دوو جۆرمان هەیە جۆرێکمان هەیە ئەوەی کە لە سەرەتای تەمەنە نیشانەکانی دەرئەکەوێت یەکسەر ئۆتیزمە پێی ئەزانرێت دەستنیشان ئەکرێت جۆرێکی کەمان هەیە دوای سێ ساڵی نیشانەکانی دەرەکەوێت ئەو جۆرە ئۆتیزم بووە. ئەو جۆرەش هەر ئۆتیزم باشە بۆ پێشتر contact ی هەبوو لەگەڵ دایک و باوکیا؟ contact ەکەی سێکە بەو دەرەجەیە نەبووە وەکو مناڵێکی ئاسایی، گرفتی هەبووە بەڵام ئەوان درکیان پێ نەکردووە، ئەوان ئەزموونیان نەبووە، نەیانزانیوە ئەم مناڵە گرفتەکانی بە شێوەیەک ڕەنگە جیاواز بێت لە مناڵێکی ئاسایی یاخود لە مناڵێکی ئۆتیزم. بەداخەوە ئەوانەی کە لە دوای سێ ساڵی نیشانەکانیان دەرئەکەون هەندێک جار قورسترن لەوانەی کە پێش سێ ساڵی نیشانەکانی دەرەکەون. بۆ؟ لەبەرئەوەی خێزان تا سێ ساڵی کێشەی نەبووە، گرفتی نەبووە، وتیەتی مناڵەکەم ئاساییە. بۆی کە دوای سێ ساڵی چونکە ئێمە سێ ساڵی یەکەم زۆر گرنگە بۆ کارکردن لەگەڵ مناڵە لە مەسەلەی تەلەڤیزیۆن و شاشە زیرەکەکانە شەش مانگ بۆ دوو ساڵ تاوانە نابێ بە هیچ جۆرێ کوفرە تاوانە یعنی بە جدی خێزان ئێمە نایزانێت لەو لەو گەشەی مناڵ کە لە قۆناغێکا گەشە ئەکات زۆر بە باشی گەشە ئەکات پەیوەندی دروست دەکات دایکێکە ئەرکێکی زۆری هەیە باوکە لە ئیشە ئێوارە دێتەوە کاتیان نییە بۆ مناڵەکە کە بەداخەوە ئێستاکە ئێستا لە ئەوروپا مناڵێک دروست بۆ مناڵێک پیا بۆ پێڵن من مناڵی کۆرۆنا ئەو مناڵانن کە لە زەمەنی کۆرۆنا لە کاتی کەرەنتینە لە ماڵەوە بوون بە دیار شاشەکانەوە بوون زیاتر کێشەی گرفتیان هەیە ئۆتیزم نین بەڵام دوا کەوتون لەبەر ئەوەی کە مامەڵیان لەگەڵان نەکراوە. ئەی دوای دوو ساڵ ئەبێت چۆن بێت؟ دوای خۆی لە دوای دوو ساڵ لە دوو ساڵ هەندێک دراسە ئاماژەت بەوە کرد کە هەندێکیان دوای سێ ساڵیەوە دەردەکەوێت کە ئەمانە ئۆتیزم بەڵێ چۆن دایک و باوک تەعامول لەگەڵ مناڵەکەیا بکات؟ بۆیە ئێمە چیەکەین ئێمە ئەڵێن لە دوو ساڵ بۆ لە شەش مانگ بۆ دوو ساڵ نابێ بە دیار شاشەکانەوە بێت لە هەندێک دراسە ئەڵێن نەخێر لە شەش مانگ کە مناڵ درکەکا بەوەی کە شاشەکە ئەزانێ چۆنە لە شەش مانگ بۆ سێ ساڵ باشترە تا سێ ساڵ نەیبینێ تەبعەن ئەمە کەس ناتوانێ ئەو کەلە لە کۆمەڵگای ئێمە لە سێ ساڵ بۆ پێنج ساڵ ئەڵێ کۆی گشتی ڕۆژانە نابێت بگاتە نیو سەعات یعنی مناڵەکە شاشە بەکارهێنێ ئێستا خێزانمان یاڵێ مناڵەکەم لە مۆبایلە زۆر زیرەکە مۆبایلەکەی بەرێ بۆ تەڵەوەشێنێتەوە بەڵام کاتێ سڵاوێکی لێکی ناتوانێت جوابت باتەوە کاتی پێڵێ بڕۆ شتێکم بۆ بێنە ناتوانێت واتە گرفتەی ئێمە زیرەکی مناڵ کە من زۆر جارم زیرەکی مناڵ لە شاشە زیرەکەکانە نییە زیرەکی مناڵ ئەوەیە کە پشت بە خۆی ببەستێ، کە وەڵامت باتەوە، کە چووە بەر دەرگاکە بانگت کرد بگەڕێتەوە، ئەمانە گرفتە. بەڵام ئەگەر تا سێ ساڵ خێزان لە سەرەتا هەندێک خێزان هەیە کە ئەزموونیان باشە، کە مناڵێکیان هەبووە پێشتر، کە مناڵی دووهەمیان کە لە دایکە بێت درک بەوە ئەکەن. دایکەکە لە کاتێ شیرم پیاوە هەستەکەم ئەم مناڵم پەیوەندی لەگەڵ منا دروست ناکات، کە مناڵ لە کاتی لە سکی دایکە پەیوەندی دروست ئەکات. لەگەڵ دایکەکە دواتر کە لە دایکە بێت و شیر ئەخوا بە هاتنی و ڕۆشتنی دایک و کە شیرەکە بێ دەستەوە دڵخۆشە مناڵی ئۆتیزم ئەو دڵخۆشی دەرنابڕێ باشە بەڵام ئێمە ناڵێن کە مناڵێک دڵخۆشی دەرنەبڕی کە دایکی شیری گاڵتەی نەکرد یاری نەکرد لەگەڵ دایکە ترە مناڵە گرفتی ئۆتیزمە نەخێر ئەمە هەندێک نیشانەن ئەگەری هەیە گرفت بۆ مناڵەکە کاری لەسەر بکرێ لە دوای سێ ساڵی ئەگەر بێت و مناڵەکە کە من ئێستا بۆ من لە کتێبی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ مناڵانی ئۆتیزم ئەوانە کە چاپی سێهەمی بە ناوی 500 ڕێنمایی چاپ کراوە باس لەوەکەم گرنگترین قۆناغ قۆناغی دەستنیشانکردنە ئەبێ مناڵ خێزان کە درکی کرد بەوەی کە مناڵەکەی گرفتی هەیە ئەبێ تاوەکو دەستنیشانکردن کەمترین کات بخایەنێ نابێ ئەمڕۆ لای پزیشکێکە سبەینێ چێتە لایەکێکە دوو سبەی دێتە لژنەکە بڕوای بەم نیە ڕوا بۆ هەولێر لە هەولێر دێ یعنی سەر لە خۆی تێک ئەیا ئەم خێزانە ئەمە گرفتی بۆ دروست ئەکات چونکە قۆناغی مناڵەکە ناوەستێ لێرە مناڵەکە لە گەشەکردنای ئەڕوا بەڵام کە درکی بۆی کرد کە مناڵەکە ئەبێ بچێتە ناو بەرنامە و پرۆگرامەوە بەرنامە و پرۆگرامیش ئەبێ کەسێکی پسپۆر بۆی دانێ هەڵسەنگاندنێکی تاو بۆ کا بۆ مناڵەکە ئێمە کە ئەڵێن بەرنامە و پرۆگرامی فێرکردنی پەروەردەی تاکەکەسی واتە هەر مناڵێ بەرنامەی خۆی هەیە ناکرێ ئێمە بەرنامەیەکی گشتی بێنین گشتی تەعمیمی کەین بەسەر هەموو مناڵانە بڵێ بۆ هەموو مناڵێک هەر مناڵێک بەپێی ئاستی خۆی بەپێی توانای خۆی مامەڵەی لەگەڵا ئەکرێت ئاستی زیرەکی مناڵەکان جیاوازە مناڵمان هەیە سێ ساڵیە بەڵام مناڵێکی عەبقەریە مناڵەکە توانایەکی باشی هەیە مناڵەکە لە لە دایک باوکەکە لە نۆمانگیا پێی گرتووە لە ساڵا قسەی کردووە ئەمانە ئەبێ ئەمانەش بتوانین خێزان بزانن چۆن مامەڵەی لەگەڵا ئەکات. کاک ڕەحمان کەواتە لە ئەو حاڵەتانەی کە باست کرد کە هەن ئێستاکە بووی دایک و باوکانێک کە مناڵانێکی ئۆتیزمیان یان ڕەنگە هەیان بێ هێشتا هەستیان پێ نەکردبێ سەنتەرەکانی ئۆتیزم لە هەرێمی کوردستان یان بە دیاریکراوی سەنتەری ئۆتیزمی پارێزگای سلێمانی کە بەڕێزت لەوێیت تا چەندێک ئەتوانن ئێوە هاوکار بن و هەروەها کێشە و گرفتی مناڵانی ئۆتیزم چارەسەر بکەن یان بە مانایەکی تر ئاستی توانای یارمەتیدانی ئێوە لەم قۆناغەیا لە چیدایە؟ خۆی ئێمە سەنتەری ئۆتیزم کە لە هەولێر و سلێمانی و دهۆک هەیە یەک وەکو وەزارەتی کار ئێستاش هەوڵ هەیە لە هەڵەبجە و لە هەندێک شوێنی کە بکرێتەوە تەنها بۆ مناڵی ئۆتیزمە یعنی واتە ئەو مناڵە کە دەستنیشان کراوە بە ئۆتیزم چونکە ئێمە تەنها گرفتمان ئۆتیزم نییە ئێمە هەندێک مناڵ هەیە هەندێک نیشانی ئۆتیزمی تایە بەڵام بە پێی لژنە بە ئۆتیزم دەستنیشان نەکراوە چونکە ئۆتیزم یعنی هەموو نیشانەکانی تێدا نییە بۆی پێی ناوترێ ئۆتیزم ئەم مناڵانە. و و ئەبێ ئەنێ وەکو ئەرکی پەروەردە ئەم مناڵانە ئەبێ لە ئێمە بە تایبەت لە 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 دایەنگەیشەوە کە مناڵەکان سێ ساڵی و تا چوار ساڵی لە دایەنگەن ئەبێ تێکەڵ بکرێن. کە ئاستی تۆزێک کێشەی هەبوو گرفتی هەبوو نابێت دوور بخرێتەوە. باشترین شت ئەوەیە کە ئەم مناڵانە لەگەڵ مناڵی ئاسایە تێکەڵ بکرێن دواتر لە باخچەی مناڵان و دواتر لە قوتابخانە ئەگەر گرفتێکی کەمی هەبوو. ئەم سەنتەرانە ئێمە خۆمان بەردەوام کارەکەین لەسەر وشیارکردنەوەی خەڵک بۆ نمونە جۆرێک ئەمە جۆرێکە لە وشیارکردنەوە کە بە خەڵک ئەڵێن ئاگدار بە گەر مناڵەکەت گرفتێکی هەبوو بڕۆ بپرسە سەردانی بکە مەسەن دێتە لای ئێمە ئێمە هەڵسەنگاندنی بۆکەین جاری وا هەیە جاری وایە مناڵەکە ئەبینین هەستەکەین گرفتی هەیە نێرین بۆ شوێنێکی تایبەت بۆی دەستنیشان بکرێت لێرە لەبەر ئەوەی ڕێژەی مناڵانی ئۆتیزم لە هەموو دنیا لە زیادبوونە بە کوردستانیشەوە و ئێمە لەبەر ئەوەی ناتوانین مناڵانی ئۆتیزم بۆ نمونە لە ژوورێکی چوار بە پێنجە کە 20 مەترەکە ناتوانین لە پێنج شەش مناڵ زیاتر تێکەین و دوو مامۆستا یاخود دوو ڕاهێنەر بێ لەگەڵا بێت چونکە وەکو مناڵێکی ئاسایی نییە بۆ نمونە لە ژوورێکی چوار بە پێنج ئێمە لەوانەیە بۆ مناڵی ئاسایی بتوانین 15 20 مناڵشی تێ بکەین بۆیە ئەرکەکە قورسە و ئۆتیزم لە هەموو دنیایشە بەوە ناسراوە کە ئاڵۆزترین حاڵەتەکانی دواکەوتووی ژیریە لە ڕووی مامەڵەوە، لە ڕووی ناسینەوە، لە ڕووی هۆکارەکانەوە، لە ڕووی دەستنیشانکردنەوە، لە ڕووی مامەڵەکردن لەگەڵی بەرنامە و پرۆگرامی تاکەکەسی، بۆیە ئەرکێکی قورسە. ئێستا مناڵی ئۆتیزم ڕەنگە ڕێژەیەکی زۆری لە ماڵەوە بێ، ڕەنگە ڕێژەیەکی زۆری لە سەنتەرە تایبەتەکان کە بەرامبەر بە پارەیە و ڕێژەیەکی کەمشی لە قوتابخانە بێت، بەڵام لێرە ڕۆڵی خێزان ئەگەر مناڵەکەی لە سەنتەرێکی پێنج ئەستێرەش بێت بۆ نمونە بڵێین، ڕۆڵی خێزان کۆتایی نایە، بەعەکسەوە خێزان ڕۆڵێکی سەرەکی ئەبینێت لە بەرەوپێشچوونی مناڵەکەی، لە باشبوونی مناڵەکەی. مامۆستا باست لەوە کرد کە مامەڵەی مناڵ بە شێوەیەکی گشتی هەر مناڵێک و مامەڵەی جیاوازە، ئایا مناڵانی ئۆتیزمیش هەریەکێکیان و بە شێوازێک مامەڵەیان جیاوازە لەگەڵیاندا؟ بە تەئکید. زۆر باشە باس لەوە دەکرێت کە زۆر جار پزیشکەکان ئاماژە بەوە دەکەن هەندێک مناڵ هەیە کە ئەگەر سەرەتا زووتر پێی بزانی بۆ نمونە لە تەمەنی ساڵ بەرەو سەرەوە ئەگەر پێی بزانی لەوانەیە چارەسەرکردنی ئاسانتر و زووتر بێت. باشە ئەگەر حاڵەتێکی ئاوا هەیە ئێوە کە نیشانەیەکی ئاوا دێتە بەردەمتان بۆ ئەو مناڵانە وەرناگرن و زووتر ڕاهێنانیان لەگەڵا ناکەن بۆی زووتر چاک بن؟ بەپێی ڕێنمایەکانی وەزارەتی کاروبار مناڵ لە سێ ساڵی بۆ دوانزە ساڵی لە سەنتەری ئۆتیزم ئەبێت تا حەوت ساڵی ئەگەر ئاستی باش بوو ئەچێتە قوتابخانە باش نەبوو ئەمێنێتەوە تا دوانزە ساڵی و دوای دوانزە ساڵی بێت بچێتە سەنتەرێکی تایبەت بەڵام لەبەرئەوەی ئێمە شوێنەکە یانی ئەوەندە ئیستیعاب ناکات یانی ئەگەر زۆر زۆر ئیستیعاب بکات 100 مناڵ ئیستیعاب ئەکات چونکە ئەرکەکە قورسە سەنتەرەکەی ئێوە تا 100 مناڵ ئەتوانن تا 100 مناڵ ئەتوانن وەربگرێ بەڵام من بۆچی ئەڵێم لێرە گرنگە بۆ مناڵێکی یەک ساڵی یا دوو ساڵی یا سێ ساڵی لەگەڵ مناڵێکی حەوت هەشت ساڵیە زەحمەتە. چونکە هەندێ مناڵ هەیە توندوتیژن لە ئۆتیزم، هەندێ مناڵ هەیە کە ئەڕوا ئاگای لە خۆی نییە، ئەگەری هەیە لە مناڵێ با بیکەوێنێ، ئەگەری هەیە عەزێتی مناڵێک بات. هەندێ مناڵیشیان هەیە گاز ئەگرن. هەندێ مناڵ هەیە گاز لە خۆی ئەگرێ، گاز یاخود مناڵمان هەیە ڕەنگە گەر تۆزێک توڕەی کەیت شتێک هەبێ بە دڵی ئەو نەبێت، ڕەنگە سەری خۆی بکێشێ بە دیوارەکە کە ئەمە مامەڵەکردنی تایبەتی ئەوێ. بۆیە لێرە کە مناڵ لە ساڵ و نیو دوو ساڵا نیشانەکانی دەرکەوت، من زۆر جار ئەڵێم خێزان گرنگە. بۆ نمونە خۆی ئەبێ دەست پێ بکات. کەواتە ئەو ڕۆڵە چیە کە ئەبێ خێزان بیگێڕێت؟ دوورخستنەوەیە لە شاشە زیرەکەکان، کە مناڵ نابێ بە هیچ شێوە بەرکەوتنی هەبێ لەگەڵ شاشەکانا، مامەڵەی تایبەتی خێزانە لەگەڵیا لە قسەکردنە، لە یاریکردنە، یانی نابێ ئێمە مناڵێک لەم ژوورە دانیشتووە، مناڵەکە خەریکی ئایپات و مۆبایلەکەی خۆیەتی، منیش لێرە خەریکی مۆبایلەکەی خۆم، لە لە کۆی گشتی ڕۆژانە، خێزانی ئەڵێم ڕۆی ڕۆژانە دە وشەت وتووە لەگەڵی، ئەڵێ نەوەڵا. یانی کۆی گشتی ڕۆژەکە ڕەنگە دە وشەی نەوتبێ. کاک ڕەحمان ئەگەر بێت و ئەم دایک و باوکە ئەم ڕۆڵە نەگێڕێت لە ماڵەوە لەگەڵ ئەم مناڵەیا، هەرچەندە لە سەنتەرەکەی ئێوەیا هەبێت تۆ پێت وایە کام مناڵە ئیسفاد زۆر کەم سوود وەرناگرێت؟ زۆر بە کەمی سوود چونکە وەرەگرێت. مناڵمان بینیوە دایک و باوکەکە ئەڵێ لە سەنتەرەکەیا کە پێی ئەڵێن پێڵاوەکانت لەویایە بیهێنە ئەیهێنێت کە بەڵام هەندێ لە شتی پێ ماڵەوە؟ ئەڵێت بە گوێی ئەوانەکا بەڵام لە ماڵەوە بە گوێی ئێمە ناکات. لەبەرئەوە نەیان کردووە لەبەرئەوە هەوڵی لەگەڵا ناتاین لەگەڵ ڕێز بە خێزانی زۆر بەڕێزمان هەیە کە لە ئێمە زیاتر هەوڵەدا تەبعەن وەکو زێ ئەبێ زیاتر هەوڵ با. بەڵام خێزان هەیە بەداخەوە بەهۆی باری دەروونی، بەهۆی گرفتەکانەوە، بەهۆی نەبوونییەوە، بەهۆی کۆمەڵێک کێشەی خۆیەوە ڕووخاوە، ڕووخاوە، توانای نییە. وشیاریشی نەبێت، وشیاریشی نەبێت، بەڵێ. دڵسۆزیەکەی هەبێ بەس وشیاریەکەی نەبێت. ئێمە وەکو سەنتەری ئۆتیزم ئەو کە خێزانانەی کە لە لامانن زۆر جار خێزانی دەرەوەش دێت خول ئەکەینەوە بۆیان پێیان ئەڵێین بۆ خێزانەکان، بۆ خێزانەکان بەڵێ چۆنێتی مامەڵە کردنە، خۆم زۆر جار وەکو ڕاهێنەر خولیان بۆ ئەکەمەوە کتێبەکانیان ئەدەینێ. بەڵام موشکلەکەی خێزانی ئێمە لە ئەمڕۆ لەبەرو ئەرکێکی زۆر زۆر قورسی هەیە بەدوای چارەسەرێکی خێرا ئەگەڕێ خواخوایەتی بۆ نمونە سبەینێ بڵێن دەرزیەک هاتووە بە یەک دەرزی مناڵەکە چاکە بێ گەر بایی دە دەفتەریش بێت خواخوای ئەوەیەتی بۆیە گرفتێکی گەورەیە لەوەی کە خێزان بێ ئومێد بووە و بەڕاستی کۆمەڵگاکەش جاری وا هەیە هاوکار نییە ڕەنگە خێزان هەیە لە لە ڕووی مادیەوە سی هەزاری نەبێت کە بە تەکسیەک مناڵەکەی بێنێ ئەمانە هەمووی گرفتن بەڵام لەگەڵ ئەوە خێزان ڕۆڵی سەرەکی ئەبینێت و ئەو خێزانانەی کە لەگەڵ ئێمە ئەڕۆن وەکو بەرنامە پرۆگرام مناڵەکانیان ئاسیان باشتر لەو مناڵانەی کە خێزانەکەی نایەتە پێشەوە کە هەوڵی لەگەڵا نادات. مامۆستا مناڵ هەبووە لای ئێوە بووبێت و چووبێتە قوتابخانە؟ لە ئێستا کۆمەڵێ مناڵمان لایە یانی تاوانە لە لای ئێمەیە. بەڵام قوتابخانە وەری ناگرێ. ئاستێکی باشی هەیە. بۆچی وەریان ناگرێ؟ یانی هێشتا پێ وایە باش نەبوونەتەوە؟ نا، نا، مامۆستای پەروەردەی تایبەتیان نییە، کێشەیان هەیە لە شوێنە، کێشەیان هەیە لە کە مناڵێکی ئۆتیزم لەناو پۆلە گرفت دروست دەکات. ئەوانەشی کە لای ئێوە بەرەو باشبوون دەڕۆن پێویستیان بە قوتابخانەیەکی تایبەت یان سەنتەرێکی تایبەت؟ ئەبێ بچنە قوتابخانەی ئاسایی لەگەڵ مناڵی ئاسایی. تۆ خۆت ڕێ بەوە دەدەی کە مناڵێکی ئاوا وای لێ هاتبێت و بچێتە قوتابخانەیەکی ئاسایی؟ چونکە زۆر جار کێشە دروست دەبێت دەڵێن مناڵ هەیە لە قوتابخانەیە لە مناڵەدات شەڕ دروست دەکات یانی هەموو نیشانەیەکی ئۆتیزمی تیایە بەڵام دایک و باوکەکە قبوڵی ناکات ئەڵێ نەخێر ئەبێ مناڵەکەم هەر وەربگرم. سێکە سیستەمی پەروەردەی تایبەت سیستەمی پەروەردەی تایبەت شێوازی زۆرە بۆ نمونە یەکێک لەو شێوازانە ئەو مناڵانەی کە ئاستیان باشە لە ناو پۆلا بەڵام مامۆستایەکی تایبەتی لەگەڵا ئەبێ مامۆستاکە هاوکاریەکە لە ڕووی ڕەفتارەوە لە ڕووی فێرکردنەوە لە کۆمەڵی لایەنەکە ئێمە نیمانە. من پێشنیارێکم یاوە بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و چەندین جاریش باسم کردووە و بە بە نووسراو یاومە بە کۆمەڵی جیهات. ئێمە بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە یەک ڕێگامان لە بەردەستایە. لە ناو هەموو قوتابخانەیەکا لەسەر ڕووبەری 100 بۆ 150 مەترێک بینایەکمان هەبێت، دروستی کەین پێنج شەش ژوورێکی تیابێ. ئەم لەناو هەموو گەڕەکەکانە، بۆ نمونە لەم گەڕەکە پێنج قوتابخانە هەیە لە یەک قوتابخانە دروستیەکەین، مناڵی ئەم گەڕەکە ئەو پەڕی ئەم گەڕەکە 20 مناڵی خاوەن پێداویستی تایبەتی تیایە، ئەم 20 مناڵە ئەتوانین لەم لەم بینایە کۆکەینەوە، لە هەندێ وانە تێکەڵی مناڵە ئاسایەکانیان ئەکەین، لە وەرزشە، لە مۆسیقایە، لە وێنەیە، مناڵمان هەیە لە بیرکاریە زیرەکە ئەیبەین لە بیرکاریە تێکەڵیەکەین. ئێمە بێ ئامانجمان ئەوە نەبێت ئەم مناڵە چووە ئەو شوێنە، ئیتر ئەبێ قۆناغەکانی مەکتەب وەکو مناڵێکی ئاسایی تەواو کەوە سبەینێ ببێت بە بە پزیشکێک یاخود ببێت بە بە چی بۆ ئێمە بۆیە ئەبێ ئێمە ئامانجمان ئەوە بێت ئەم مناڵە کە چێتە ناو قوتابخانەوە لە ڕووی دەروونیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی ژیریەوە گەشە بکات ئەمە گرنگە ئەم شێوازە نەبێت سە ساڵی کە بێمە چارەسەری کێشەی ئۆتیزم و مناڵانی خاوەن پێداویستی تایبەت ناکەین ئەمە نمونەیەکی بەسیتە ئۆتیزم کە باس دەکەین ڕاستە ئۆتیزم ئێستا لە هەموو دنیا زیادی کردو لە کوردستانیشە زۆرە بەڵام ئۆتیزم نمونەیەکە مناڵانی ئەفلیجی مێشک هەر لە ماڵەوەیە مناڵمان هەیە توانای تێکەڵبوونی هەیە توانای ئاستی باشە مناڵێکی توندوتیژ نییە بەڵام لەبەرەوەی لاوازە لە فێربوونە ئاستەنگی فێربوونی هەیە گرفتی بۆ دروستە بێت لە ناو مامۆسایەکیش ناحەقی نییە لە پۆلێکە چلت مناڵی تایە مناڵێکی ئۆتیزم دەنگێک دەرکە گرفتێک دروست کە هاوار بکات لە مناڵێک بات کێشە بۆ هەموو پۆلەکە دروستە بێت بۆیە پەروەردەی تایبەت ئەبێ زیندوو بکرێتەوە کە مردووە ئەبێ زیندوو بکرێتەوە ئەمە لەوانەیە وەزارەتی پەروەردە پێی ناخۆش بێت بەڵام بە واقع پەروەردەی تایبەت مردووە. زۆر باشە مامۆستا ئێوە لەسەر چ پێوەرێک مناڵانی ئۆتیزم وەرەگرن وەک ئەوەی کە بەڕێزت ئاماژەت بەوە کرد کە سەنتەرەکەتان توانای 100 مناڵی هەیە وەربگیرێ مناڵ هەیە کە ڕێژەکەی ئەوەندە توندە ئەوەندە زۆرە کە بە هیچ شێوەیەک چاک نابێت و کۆنتڕۆڵ ناکرێت ئایا ئەم مناڵانەش وەرەگرن یان ئێوە زیاتر هەوڵەدەن ئەو مناڵانە وەربگرن کە ئەزانن یانی ئەتوان کۆنتڕۆڵیان بکەن سوود لە ڕاهێنانەکانی ئێوە وەربگرێت؟ خۆی لە واقعا مناڵەکە هەرچەندێ توند بێت ڕێژەکەی ئەگەر ئێمە سەنتەری باشمان هەبێت یانی سەنتەرەکانمان لەمە زیاتر بێت و ئاستی باشتر و کارمەندی زیاتری هەبێ و خێزانیش کار بکات لەگەڵای مناڵە بەرەو پێشەوە ڕوا ئەوە نییە بڵێین ئەو وەستاوە بەڵام خاوترە لەو مناڵەی کە ڕێژەکەی کەمە بۆیە بەداخەوە ئێمە نەمانتوانیوە هەموو مناڵێکی قورس وەربگرین یانی مناڵ ئێمە بۆ دوو هەفتە وەرەگرین مناڵ وەرەگرین بۆ دوو هەفتە سەیرێکن ئێ مناڵمان هەیە توندوتیژە لەوانەیە عەزیەتی مناڵی کە با بۆیە ناچارە بین مەسەن ئەو مناڵانە تا دوو هەفتە سەیرێکن بزانین سوود لە ئێمە نابینێت ناچارە بین ئیزنی دەین واتە هەموو مناڵێکی ئۆتیزم کە بە پێی ڕاپۆرتێکی هەیە کە لجنەیەک دەستنیشانی کردووە ئەم مناڵە ئۆتیزمە یعنی ئەگەر هەموو نیشانەکانی تیابێ 100% ئۆتیزم بێ بەس لجنەکە نووسی بێ ئۆتیزم نییە مۆری ناگرین چونکە لە ئێمە بە پێی ڕاپۆرتە مناڵ وەرەگرین بەداخەوە و لجنەکەی جاری وا هەیە مەسەن بە هەڵا ئەچێت چونکە هەندێ مناڵ هەیە ئەچێتەوە نیشانەکانی جوارە و گۆڕانکاریی بەسەر دێت یاخود دایک و باوکە بە شێوەیەک وڵام ئەدەنەوە لجنەکە لە ئۆتیزم نییە بەڵام ڕەنگە ئۆتیزم بێ بۆیە هەموو ئەو مناڵانەی کە وەرئەگیرێ لە لای ئێمە ئەبێ بتوانێت سوود ببینێت یانی گەر ئێمە مناڵێکی توند وەرگرین ئەبێ خۆی تەنیا بکەینە ژوورێکە و دوو کەسی بۆ دانێین مناڵمان هەیە توندمان هەیە بەڵام ناچارە بێ ڕەنگە لە مستەقبەل ئەوانیش ئیزن بین و عەزیەتی مناڵیان داوە زۆر جار مناڵمان هەبووە کێشاوێتی بە شووشەی پەنجەرەکە شکاندوێتی یعنی خوا ڕەحمی کرد کە خۆی عەزیەتی خۆی نەبووە یعنی هەندێک گرفت هەیە جاری وایە ناچارە بیت ئەمەش ئەرکی زۆر باشە مامۆستا ڕەحمان لەو کاتە کەمەی مامانە دەمەوێ با بڵێم داهاتوی ئۆتیزم چی یانی مناڵێک ئێسە مناڵە ڕەنگە سبەی بێتە گەنجێکی 15 18 20 ڕەنگە تەمەنێک عومر باقی بێ گەر تەمەنی درێژ بێ بێتە پیاوێکی بە تەمەنی ئۆتیزم بێ. بەداخەوە لەم لەم ڕۆژانە من دوو حاڵەت یەکێکی ئەوەی بوو کە لە ڕووداو پێم بڵێ پێم وابێ باس کرا ڕوودانی کەش کەسێک لە نزیکی خۆمان پرسیاری کرد کە کچێکی هەیە ئەوێ نەشتەرگەریەکی بۆ بکە ینی لە لە مۆزوعی ینی ئافرەت ینی ژنانی دەرک بێنێ ڕەحمی دەربێنێ لەبەرەوەی ئەو مناڵە گەورە ئەبێ و ترسی ئەوەی هەیە کە کە ڕووبەڕووی هەندێک شت ببێتەوە کە بەداخەوە ئەمە گرفتێکی زۆر گەورەیە کە لە کوردستانە هەیە. یانی ئەو خانمانەی کە ئۆتیزم نوێسە تەمەنیان گەورە بووە بەڵام ئەقڵیان هەر گەشەی نەکردووە بۆی تووشی گرفتی کۆمەڵایەتی نەبن. ئە خێزانەکە بیری لەوە کردۆتەوە بۆ نمونە ئەمە کچێکە گەر خوا نەکا سبەینێ کەوتە شوێنێکەوە تووشی گرفتێک بوو بۆ کەسێک کەسێکی نەخۆش ئەوانە تەبعەن بێگومان ئەوانەی کە تەعدا بکەن دەستدرێژی سێکسی بکەنە سەر کچێکی ئۆتیزم یا کچێکی دواکەوتوو ژیری ئەوانە خۆیان نەخۆشن جارێ یعنی خێزان بیر لەوە کاتەوە جاری وا هەیە کە نەشتەرگەریەک بۆ بکە ئەم ڕەحمی ئەم کچە دەربێنێ بۆی خوا نەکا گەر ڕۆژە ڕۆژان تووشی گرفتێکی وا بوو نەبێتە ئافرەتێکی دووگیان و کێشەکەی گەورەتر بێت و ئەمە بەداخەوە زۆر خێزان ڕەنگە وا بیر کاتەوە نەحەقیشیان نییە من قەت بەوە ناڵێم تاوانە باشە مامۆستا ئەمە لە ڕووی یاساییەوە ڕێگە پێدراوە ئەو خێزانانە ئەو حەتمەن خۆیان ئەزانن حەتمەن خۆیان ئەڕۆن ڕەنگە ڕەنگە ڕێگە پێدراو بێ لەبەر کەسێکی کچەکەی کەسێکی گرفتێکی عەقڵی هەیە یانی لە لە ڕەنگە نازانم وەکو وەکو بیستن من کە باسێکم وەکو دیار ئومێدێکە بێ لە داهاتوو ئەگەر چارەسەرێک بدۆزرێتەوە بۆ نمونە بەڵێ بەڵام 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 ئەزانی چۆنە مەوزوعی ئۆتیزم کە لە ساڵی 43 وە هەیە تاوەکو ئێستا چارەسەرەکان زۆر خاون چونکە مەسەلەکە پەیوەندی بە مێشکەوە هەیە تەبعەن لە ئەوروپا و ئەمریکا وەکو وتم بەردەوام توێژینەوە هەیە بەردەوام هەوڵە درێت توێژینەوەیەک دێت ساڵێک دوان ئەخایەنێ و سەرکەوتوو نابێ بەدوای شتی کا ئەگەڕن کەسێک لێرە هەوڵەدا کەسێک لەوێ هەوڵەیە بۆیە ئەمە شتێک نییە بەڵام بە گشتی لە ئەوروپا خەڵک هەیە ئۆتیزمە بۆ نمونە تەمەنی 50 ساڵە ژنی هێناوە بۆ نەخۆی ئۆتیزمە ژنەکەی ئۆتیزم نییە هەمانە بەعەکسەوە بەس ئەوانە کەسانێکن کە توانای خۆگونجاندنیان هەیە کەسانێکن کە لە مناڵێکی باش و ئیشیان لەگەڵ کراوە کەسانێکن کە سەنتەری باش هەبووە کەسانی پسپۆری باش هەبووە بۆیە لەو وڵاتانە بەڵێ ئەگەری هەیە توانای هەیە پشت بەخۆی بەسێ من لە لە مانگێکی ڕابردوو ئامۆزایەکم لە کەنەدا هاتبووە باسیە کرد ئەڵێ لە لە کەنەدا ئەگەر خێزانێ مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی هەبێ وەکو ئەوەی کە خێر ڕژابێ بەسەریا کە خۆیان ئیشەکەن لەگەڵ مناڵەکە لە ماڵەوە سەعاتیان بۆ حساب ئەکرێ بۆ دایک و باوکەکە بەڵام ئێمە زۆربەی خێزانەکان کە لە ساڵی 2015 توێژینەوەیەکم ئەنجامدا لەسەر 50 خێزان لە سەتا نەوەتی دایکەکان مادەی عیلاجی دەروونی وەرەگرن چارەسەری دەروونی وەرەگرن لەبەر بۆ هێورکردنەوە چونکە زۆربەیان تووشی نەخۆشی نەفسی بوون. ویستم من ئەو پرسیارە بکەم بڵێم یانی کاک ڕەحمان لە سەنتەرەکەتاندا تا چەند هاوکاری ئەو دایک و باوکانە دەبن کە لەوانەیە پێشتریش ئاماژەمان پێ کرد ڕێژەی مناڵەکەی زۆر توند بێت تەنها بۆ ئەوە بیەنێتە سەنتەرەکە کە کەمێک ئیسراحەت بە خۆی بات؟ ئێمە لە ڕووی دەروونیەوە زۆر هاوکاری خێزانەکان دەکەین و زۆر زۆریش بەڵام ڕەنگە ئێمە بە نسبەت ئێمەوە زۆرە بەڵام بە نسبەتەوە ڕەنگە زۆر کەم بێت. چونکە یانی یەکێک لە کێشەکان کە ئێمە جاری وایە بە خێزانێک ئەڵێین ببورە کە ئێمە ناتوانین لە ئەمە زیاتر خزمەتی مناڵەکەت بکەین ڕەنگە گەورەترین سەدمە بێ بۆ خێزان کە بێ ئومێد دەبێت خۆی بێ ئومێد بووە بەڵام تۆش لە کاتێکە لە شوێنەکە پێی بڵێ ناتوانین ئەوەندەی کە بێ ئومێد دەبێت کە بەداخەوە دەسەڵاتی ئێمەش نییە ینی توانامان نییە ئێمە نەک ینی مشکلەکە وەیە وەزارەتی کار تواناکانی کەواتە ئەو کێشە گرفتانە چین کە لە سەنتەرەکەیەوەیە هەیە؟ یانی یانی تۆ لە سلێمانیە سەنتەرێک بە تەنها بەس نییە یانی ئێمە ئەگەر ئەگەر ئێستاکە مناڵی ئۆتیزم لە سەنتەری تایبەتا کۆ بکەینەوە بڕوا بکەن لە سلێمانی پێویستمان بە سێ سەنتەری کە ئەبێت لەو شێوازە بەس سلێمانی ئێتە تۆ وەرە ئەی هەڵەبجە ئەی ئەی چەمچەماڵ ئەی کەلار ئەی زاخۆ ئەی ڕانیە هەموو شارەکان پێویستی پێیەتی. بەس کەواتە ئێوە بەس مناڵانی ناو شاری سلێمانی وەرەگرن یاخود ئەترافەکانیش وەرەگرن؟ ناو شار وەرەگرن تەنانەت عەرەبیش وەرناگرن لە ڕابردوو عەرەبمان وەرەگرت لە سلێمانی دانیشتبووە بەس ئێویش وەرناگرن لەبەرئەوەی کارمەندەکانمان یانی ڕێژەیەکی ڕەنگە کەمی عەرەبی بزانێ بۆیە بۆیە نەمان نەمان کردووە دەرگای لە خۆمان بکەینەوە چونکە بەڕاستی زەحمەتە. باشە بۆ ئەبێ زمان بزانی لە کاتێکا کە ئەو مناڵە لێت تێناگات؟ ئەخر لە باڵەوە بە عەرەبی تۆ ئێستا مناڵێک بە کوردی بانگ کەیت یاخود بە بە مەسەلەن بە کوردی پێی بڵێی وەرە و لە ماڵەوە بە عەرەبی پێ بڵێن تەعال. نابێ ئەوەی تر لێی تێگەشت. ئەبێ یەک زمان یانی کێشەی گەورەی خێزانەکان ئەبێ یەک زمان بێت. مامۆستا ڕەحمان عەلی بەڕێوەبەری سەنتەری ئۆتیزمی سلێمانی سوپاس بۆ ئەو دەرفەتەی بێمەت بەخشی لەشتان ساغ بێ ماندوو نەبن ئیشەکەی ئێوەش پیرۆزە و هیلاک دەبن ئیشەڵا خوای گەورە هەم لەم دنیا و لەو دنیاش پاداشتان باتەوە لەشتان ساغ بێ سوپاس بۆ بەشداری کردن سوپاس بۆ ئامادەبوونت. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست دەچینە لای ناوبڕێک و دواتر دەگەڕێینەوە لەگەڵتان بەردەوام دەبین. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. کاک ڕەشەبامەوە ڕەشەبا ئەم پانکەیە چییە بۆ منە هێنا زۆر گەڕێن لەوە بەهێزترمان دەست نەکەوت. نا لەوە بەهێزتریش هەیە. لاکت. فیلمی تۆڵەی با، scene پێنج، take دوو. هەستە بڕۆ ئەو بەرە داگیرسێنە. Cut. ئەوە بەرە بکوژێنەرەوە نەفەرێ بنێرە ئەو ئەکتەرە بێنێتەوە. ئوبەر لە هێزدا تۆرنادۆیە لە ساردیا بەستەڵەکی باکوور ئەپلیکەیشنی بۆ دابەزێنە بە ئاسانی دایگیرسێنە. دۆی میلکۆم شایستە بە خوانی تۆم. دۆیەک 100% سروشتیە و لە شیری مانگا بەرهەم دەهێنرێت و بێ مەواد حافیزەیە. ئەگەر دەتەوێت دۆیەک بە تام و چێژی سروشتی تاقی بکەیەوە، ئەوا دۆی میلکۆم بکە بە هاوڕێی سفرە و خوانەکەت. دۆی میلکۆم لە تاقیگەی تایبەت بە کارگە پشکنینی بۆ دەکرێ، بۆیە دۆی میلکۆم هەردەم بە کواڵێتی بەرز بەرهەم دەهێنرێت. دۆی میلکۆم لەلایەن کۆمپانیای سودارەوە دابین دەکرێ و دەگەیەندرێت بە سەرجەم شار و شارۆچکەکان. دۆی میلکۆم شایستە بە خوانی تۆ. دۆی میلکۆم. کۆمپانیای سودار بریکاری سەرەکی لە کوردستان و عێراق. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. دڵنیابم هی نییە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە هەر نینیە. جپسی نینی تامێکی لەیاد نەکراو. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. دووبارە سڵاوتان لێبێ ئایزان لە بەشی دووهەمی پرۆگرامەکەمان دەمانەوێت باس لە بابەتێکی گرنگ بکەین. ئێستاکە هاوڵاتیان، هاونیشتیمانیان یاخود هەر تاکێک جۆرێک لە جۆرەکان بە شێوەیەک لە رێگەی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود ئەو سمارتفۆن و ئامێرە زیرەکانەی پێیەتی هاتۆتە ناو پرۆسەی کاری میدیایی یاخود رۆژنامەگەری و کاری رۆژنامەوانی کە بە دیاریکایی کۆمەڵێک دەستەواژەی یەک لە دوای یەک بە شوێندا دروست بوو وەکو ڕۆژنامەوانی ئەلیکترۆنی یاخود مۆجۆ و کۆمەڵێک لەو بابەتانە. شرۆڤەی ئەم بابەتە ئەکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر کاروان عەبدوڵا هەورامی مامۆستای زانکۆ و پسپۆڕی ڕاگەیاندن با بزانین لایەنە باشەکان و هەروەها خراپەکان چۆن وای کرد بۆچی هاوڵاتیانیش بوونەتە بەشێک لە پرۆسەی کاری ڕۆژنامەگەری و ڕاگەیاندن. کاک دکتۆر زۆر بەخێر بێن. سەلامەت بن دەستان خۆش. گەر لەوەوە دەست پێ بکەم، جاران میدیا فەرمییەکان هەبوون یاخود ڕۆژنامە هەبوو، ناوەندە باوەڕپێکراوەکان و مۆڵەتە فەرمییەکان هەبوون بۆ وەرگرتنی زانیاری. ئێستاکە لە هەرێمی کوردستان یان لە جیهان بە گشتی جۆرێکی تر لە کاری ڕۆژنامەوانی دروست بووە، من لە ڕێگەی سمارتفۆنەکەمەوە لە گوندێکم، لە شارێکم، زانیارییەک دەدەم، هەواڵێک دەدەم. ئەمە چی وای کردووە جۆرێک لە جۆرەکان جۆرێک لە ڕۆژنامەوانی ئەلیکترۆنی پەیا بووە یاخود هاوڵاتیان هاتوونەتە ناو پرۆسەی کاری ڕۆژنامەگەریوە؟ بەڵێ. زۆر سپاس بۆ بەرنامەکەتان. تەوەرەکە گرنگە و باسکردن لێی و وشیاریدان لەبارەی ئەم بابەتەوە زۆر گرنگە ئەمڕۆ و حەتا لە ڕووی زانستیەوە ڕاستکردنەوەی هەندێک تێگەیشتن لەم بابەتە کە وای کردووە جۆرێک لە جۆرەکان بارودۆخی میدیای فەرمی ئەوانەی کە جێی قسەن جێی متمانەن بە جۆرێک لە جۆرەکان بگۆڕێ یان تێگەیشتنەکان بەرامبەریان بگۆڕێ کاتێک کە ئەم چەمکانەی بەڕێزت باست کرد هاتوونەتە ئاراوە ڕۆژنامەگەری مۆبایل، هاوڵاتی ڕۆژنامەنووس، newsletter، هەموو ئەم بابەتانەی کە هاتوونەتە ئارا وای کردووە کە تێڕوانین بەرامبەر بە میدیای فەرمی بگۆڕێ لە کاتێکا تێڕوانینە زانستیەکە بەو شێوەیە نییە. هاوڵاتی کاتێک کە میدیا لە سەرەتاوە دروستە بێ خۆی بەشێکە لە پرۆسەی کاری میدیایی بەڵام ئامێرە تەکنەلۆژیەکان یا دەست گەیشتنی هاوڵاتی بەم پرۆسەیە سەختتر بووە وەکو ئێستا ئاسان نەبووە. پێشکەوتنی تەکنەلۆژی وای کردووە کە هاوڵاتی زۆر بە ئاسانی بتوانێت دەستی بەم بابەتانە بگا و زووتر بگا بەو دامەزراوە میدیایانەی کە متمانەیان لەناو هاوڵاتی هەیە و ئەمیش پەیامی هەبێ و قسەی هەبێ. کاتێ وردە وردە ئەمە گەشە ئەکا ئیتر یەن میدیاکان دابەش ئەکەن بۆ چەند پۆلێنێک چەند بەشێک. یانی کاتێک کە هاوڵاتی لە ڕێی تەلەفونەوە وردە وردە ئەبێ بە بەشدارێک لە پرۆسەی میدیایی و زووتر پەیامەکان ئەگەیەنێ، یەکێکی وەکوو ماکلوهان هەیە ئەڵێ ئەمانە میدیای ساردمان هەیە و میدیای گەرممان هەیە. کاتێک هاوڵاتی بەشداری ئەکا لەگەڵ میدیایەکا بە میدیایەکی سارد ناوی ئەبا ئەڵێ مشارەکەتی هەیە، بەشداری هەیە، تێکەڵ ئەبێ. کاتێک کە نایکا و بەس قسەیە وەکوو خوتبەدان ئەمە بە میدیایەکی گەرم باسی ئەکا ئەڵێ تەنها ڕەئیەک دەرەبڕێ و جۆرێک لە حەماسە جۆرێک لە ڕێی و هاوڵاتی هیچ بەشداری نیە لێرەوە ئیتر هاوڵاتی بەشدارەبێ لە پرۆسەی. ڕاگەیاندنە. ئاماژەت بەوە کرد کە ئەبێت هۆشیاری بدرێت بۆ کەسانێک کە بەشدارن، کەواتە ئەو هۆشیاری چیە کە ئەبێت تاکێک هەیبێت کاتێک کە دەچێتە ناو ئەم پرۆسەیەوە؟ ئەم هۆشیاریە ئەوەیە کە بزانێت کە پرۆسەی میدیایی یانی مەجلیسێک نیە دانیشتبن دوو نەفەر یان سێ نەفەر قسە بکەن و پەیامەکان بە هەموو شێوەیەک بگەنن ئیتر بێ کاریگەری بێ. نەخێر کاتێک کە تۆ بەشدارەبی لە پرۆسەیەکی میدیاییا و عالەمێک لەگەڵتا تەعامول ئەکا و پەیامەکانت ئەگەن لە هەر شوێنێک بێ جێکەوتەیەک دائەنێ لە هەر شوێنێک بێ تەئسیرێک دائەنێ و دوایی لێکەوتەی ئەبێت و کاردانەوەی ئەبێت و هەموو ئەم بابەتانە ڕووئەدەنەوە، ئەم ئەبێ بە سەرچاوەیەکی ئەرێنی یان نەرێنی لە پرۆسەکەیا. لەبەرئەوە ئەبێ ووشیار بێ بزانێ کە ئەم پرۆسەیە پرۆسەی دانیشتنی نێو ماڵ و نێو کۆڵان و ئەمانە نیە پەیامەکان بگەێنێ و هەرچی بوو بیا بە گوێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بڕوا، چونکە گوێی تۆڕە کۆمەڵایەتیەکان تەنها یەک و دوان نیە، گوێی ئەو عالەمەیە کە لەناو ئەم تۆڕانەیا بەشدارە. لەبەرئەوە تەئسیری خراپ بەجێ نەیەڵێ. بۆیە ئەم پرۆسە پێشکەوتنە بە هاتنەئارای ئەنتەرنێت و سمارت فۆن و ئەمانە خێراتر بوو. چونکە ئاسانتر بوو بابەتەکە. من زووتر ئەتوانم بەشداری بکەم. کە خێراتر بوو، تۆڕە کۆمەڵاتیکانیشی هاتە سەر، ئەو کاتە بەشداریکردن لە پەخشیشا خێراتر بوو. پێشتر بەشداریکردن لەگەڵ contact لەگەڵ دامەزراوەیەکی میدیایی کە پەخشەکە فراوان بوو. یانی من ئەگەر بمویستایە هاوڵاتیەکی بەشدار بم لە پرۆسەی میدیاییا ئەهاتم پەیامەکانم بە میدیایەکی فەرمی ئەگەیاند، ئەو لێوە مامەڵەی ئەکرد و پەخشی ئەکرد، سانسۆرێک دروست ئەبوو، دەرگاوانێک دروست ئەبوو. بەس ئێستا ئەمە نەماوە. بەهۆی ئەو application انەی کە broadcast دەکەن ئەمە نەماوە، خۆی پەخشی ئەکا. لەبەرئەوە زیاتر وشیارتری ئەوێ بۆی بزانی کە ئەمە کەواتە تێپەڕیوە لێرە چ ئەڕوا. گرفتێک دروست ئەبێت؟ ئێسە بۆ نموونە هەر کەسێک بیەوێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە تایبەت لە ئینستاگرامە، لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک زیاتر لە تلیگرام ئەو channel ە توانی دروست بکەی کەناڵە توانی دروست بکەی کام ناوەت بوێ بۆ خۆت بیتاشە بە قەبارەی گەورە بە HD بە جیهانی بە ئاسمانی بە ئارەزووی خۆت دەتوانی title بۆ خۆت دانێی ئەمە چ گرفتێک دروست ئەکا من یەکی هاوڵاتی نازانم ناوێک دێتە بەردەمم بۆ نمونە تۆڕی هەواڵی زانیاری جیهانی پێم وایە شتێکی زۆر گەورەیە و ڕەنگە گەنجێک بێ لە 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 شوێنێک لە سوچی ماڵەکەی خۆیا بە ئارەزووی خۆی شت بڵاو بکاتەوە. بەڵێ ئەمە کاتێک کە هەردوو بەرکەوتنەکە دروست ئەبێ یانی کاتێک میدیایەکی فەرمی لە ڕێگەی ئەوەی پێ ئەڵێن مۆجۆ یان mobile journalism یەت ئیشی ڕۆژنامەگەریەکە جیاوازە لەوەی کە تاکێک ئەیکا بەڵام پرۆسەکە یەک پرۆسەیە پەیام گەیاندنە پەیام دروست کردنە بەڵام کاتێک کە بەرکەوتن ئەبن تێکەڵ ئەبن ئەو کاتە من نەتوانم میدیا فەرمیەکە بناسمەوە لەگەڵ ئەو شەخسی هەیە ئەو کاتە گرفتەکە لێرە دروست ئەبێ پێت وایە ئەمە میدیایەکی فەرمی و بەرپرسایەتی لەسەر شانە و بەڕێ ئەبات و پەیامەکەی بەم شێوەیە لە کاتێکا وانیە لەبەرئەوە میدیاکان ئەرکێکی قورستریان کەوتووەتە سەر ئەبێ زۆر بە باشتر بتوانن خۆیان بناسێنن. یانی نابێ لەم پرۆسەیە داببڕێن و نابێ لەو پرۆسەیەش کە پێشتر ناساندن و متمانە دروستکردنە داببڕێن. ئەبێ من هەمیشە وا بکەم کە فەرمییەتم هەیە. بەڕێزان من فەرمیترم. ئەوە ئەگەر تەماشا بکەی ئێستا لە social media کانا ئەم ڕموزە دائەنێن. کێ فەرمیترە؟ ئەمە فەرمیترە چۆن بیناسمەوە؟ بەمە ئەیناسمەوە. بەڵام تر ئەمەش چووەتە نێو پرۆسەیەکی تیجارییەوە. زۆر جار ئەم بابەتە لە کا فەرمیش نییە و بە فەرمیش ئەیناسێنێ. بۆ؟ بە پێدانی هەندێک پارە یان بە پێدانی هەندێک ڕێکاری تیجاری و ئەیناسێنێ، هەندێک ڕیکلام، هەندێک حاڵ لەو حاڵەتانە. وەگەرنا ئەمە مەسئولیەتی ئێستا تۆڕە کۆمەڵایەتیکانە کە ئەبێ فەرمییەتی ئەم channel ە، ئەم account ە، ئەم میدیایە بناسێنێ، بزانێ کە ئەمە میدیایەکی فەرمییە یان نا. ئەگەر تەماشا بکەیت لە سەرەتای سەرهەڵدانی تۆڕە کۆمەڵایەتییەکانەوە ئەم پرۆسەیە زۆر جدیتر بوو. یانی تۆ نەتەتوانی هەموو پەیامێ، هەموو تویتێک بکەی. ئێستەش لە تویتەرا ناتوانی هەموو تویتێک بکەی بە درێژی پەیامێکی درێژ بنێری ئەگەر channel ێکی فەرمیت نەبێ بیناسێنی. بڵێ ئەمە سایتێکی فەرمی منە، ئەمە channel ێکی فەرمی منە و لینکە بێتەوە بەوی تر. بەڵام کاتێک کە زیاتر ئەبن ئەمە تیکتوکێ تەبانی ئەمە تلگرام و ئینستاگرام و ئەمانەیەت ئەم پرۆسەیە تێپەڕێنن، ئەم مەسئولیەتە لەسەر شانی خۆیان لائەبەن و ئێستەش لە ڕووی ئەمنییەوە و ئاسایشی کۆمەڵایەتیەوە هەمیشە داوا لەم تۆڕە کۆمەڵاتیانە کرێت کە دەست بگرن بەو بابەتەوە و خەڵک خەڵک بناسێتەوە تایە لانیکەم فەرمی و نافەرمی بناسرێت ئەگەر شخص نەناسرێت. چی وای کردووە کە ئاوا بۆ ئاسانی هەموو تاکێک ببێتە بەشدارێکی سەرەکی لەم پرۆسە؟ ئەمە یەکەمیان بزنسە، تیجارەتە، چونکە تۆ هەر لە دروستکردنی ئامێرەکەوە هەتا application ەکان و هەتا هەموو ڕۆژێک تایبەتمەندی و فلتەر و ئەمانەیەنە ناوەوە هەمووی جۆرێکە لە پرۆسەی بزنس تیجارەتەکە پارەیەتە دەست لەبەرەوە ئەمە بە بەرفراوانی ئەکا کاتێک کە ئەمە بەم شێوەیە بەرفراوان بوو ئەو کاتە باوەڕەکەی ئێستا هاوڕێ هاوڕێ ناناسێتەوە لە فەزای مەجازیە هەر بۆیە ناونرا فەزای مەجازی یعنی هیچ کەس هیچ کەس ناناسێتەوە خەڵک خەیاڵەکانی پەخشەکە نەک واقعەکانی خۆی. یانی ئەوەی لە خەیاڵیایەتی پەخشی ئەکاتەوە یانی ئەبێ بە پرۆسەیەکی مەجازی تەواو. بەڵام کاتێک کە تۆ لە ڕوویەکی علمیەوە مامەڵە لەگەڵ citizen journalism ئەکەی یا وڵاتی ڕۆژنامەنووس ئەو هاوڵاتیەیە کە هەست بە مەسئولیەتێکەکە. و زانیاریەکان ئەگەیەنێتە دامەزراوەیەکی فەرمی و بڵاوی ئەکاتەوە یان بە document زانیاریەکان لە channel ی خۆی یان لە account ی خۆی بڵاو ئەکاتەوە بە document. ئەمانەی هاوڵاتی ڕۆژنامەنووس ئەوە نییە لە بە بە سناپ یان بە فلتەر بە هەر حاڵتێکی تر پەیامێک ئەگەیەنێ هەمووی مەجازییە. ئەمان نابن بە هاوڵاتی ڕۆژنامەنووس. قسەشەکەی ئەوەی پێوترێ ڕۆژنامەنووسی بە مۆبایل ئەوەیە کە ئیتر ڕۆژنامەنووسێک پێویستی بە کۆمەڵێک ئامێری قورس نییە بچێ پەیامەکان دروست کات و زانیاریەکان کۆکاتەوە. بە مۆبایل ئەو زانیارانە کۆئەکاتەوە، مۆبایل هاوکاری ئەکات، چونکە هەم وێنەگرە، هەم نووسەرە، هەم پەخشکەرە بۆ دامەزراوەیەکی فەرمی یان بە مەسئولیەتی سەرشانی خۆی ئەیکا. ئەگینا ئێستەش بە لایەنە ئەکادیمیەکە مامەڵە لەگەڵ کەسێک ناکا کە هەر وێنەیەک بگرێت لە کاتی نان خواردن لە ماڵەوە هەمووی بە ڕۆژنامەنووسی هاوڵاتی داینێ. مامەڵە لەگەڵ کەسێک کا وەکو ڕۆژنامەنووسی هاوڵاتی کە پەیامێک، زانیاریەک لە ڕێگەی میدیایەکی فەرمیەوە گەێنێ یان بە document ی دروست ئەمانە ئەچنە نێو بوارەوە. بەڵام ئێستا لەبەرئەوەی هەمووی عەمەلیەکەیە کار ڕاست و دروستیەکە تێپەڕیوە تێکەڵ بەو دەستەواژەیە بووە یانی هەموو خەڵک تێکەڵ بەو دەستەواژەیە بووە. دکتۆر بابەتێک هەیە یانی ئەمە هەموو لە شتێک لایەنی باش و لایەنی خراپیش هەیە بۆنموونە گەر هاوڵاتیان ئەو وشیاریان هەبێ هەر کەسێک لە شوێنەکەی خۆی وەکو وایە پەیامنێرت لە هەموو جیهان هەبێ کە تۆ سەیری account ەکەی خۆتەکەی کۆمەڵێک زانیاری ئەگوازێتەوە یا ڕەنگە شتی باشیش ئەگوازێتەوە ئەمە چ سوودێکی هەیە لە کاتێکا هەمان گرفتیشمان هەیە بۆ نموونە فڵان کەسی ڕۆژنامەنووس کە بەڵام لەبەروی مەسدەری زانیاری نیە یاخۆ ڕەنگە ڕۆژێک بکەوێتە هەڵەوە لەبەروی فەرمی نیە هیچ باکی نیە و تووشی لێپێچینەوەش نابێ و کێشەش نابێ ئەمە چۆن یانی ڕێک بخرێ یاخود منێکی هاوڵاتی چۆن وا بکەم سەرچاوەی زانیارەکانم سەرچاوەیەک بێ کە لە دامەزراوەیەکی فەرمی ڕاستگۆوە بێ چونکە گرفتی ئەوەشمان هەیە دیسان هەندێک لە دامەزراوە فەرمیەکان زانیاری هەڵە بڵاوەکەنەوە. خۆ یەک کێشە هەیە هەر تۆڕە کۆمەڵایەتیکان یان ئەم mobile journalism و ئەمانە دروستی کردووە بۆ حەتا ئەوانەی کە یاسادانەرن بۆ پەرلەمان کە ناتوانێت میدیاکە ڕێکبخا بۆ دادگا کە ناتوانێت یاسایەک سابت بێت ئیش لەسەر ئەمە بکات چونکە هەمیشە تەغیری لەگەڵایە چونکە ئەمە سنووری نییە یانی مەرزی نییە مەرزی فەزایی زۆر بە سەختی دائەنرێت و دەوڵەتەکان ناتوانن زاڵ بن بەسەریا کە مەرزی نەبوو ئەو کاتە قانوونێک لای تۆ بە جۆرێکە و لە شوێنێک تر بە جۆرێکە بەڵام لە شوێنێک تر ڕەوانەی تۆ ئەکرێ ئەو پەیامە یانی ناتوانی بیخەیتە ژێر ڕکێفی قانوونەکەی خۆتەوە سەختە ئەمە ئەم بابەتە ڕێک بخرێتەوە بەڵام ناشکاتە ئەوەی کە ئیتر هەموو لایەک هەموو دەزگا بەرپرسەکان لەمە دەستەوەستان بن. ئەم پرۆسەیە چەنێک سەختە بیخەیتە ژێر یاساوە هێندەش سەختە لەلایەن کۆمپانیاکانی گەیاندنەوە کۆنترۆڵ بکرێ. کێشە ئەوەیە بابەتی کۆنترۆڵکردنی پرۆسەی میدیایی و لەگەڵ بابەتی زەوتکردنی ئازادییەکانی ڕادەربڕین یان سانسۆر تێکەڵ بووە. ئەبێ بێ ئەمە جیا بکەیتەوە. کاتێک کە من ڕێگرم لە کۆمەڵێک پەیام بڵاو بێتەوە، ئایا ئەچێتە نێو پرۆسەی زەوتکردنی ئازادییەوە، یان ئەچێتە نێو پرۆسەی سانسۆرەوە، یان پرۆسەیەکی پاراستنی کۆمەڵایەتییە؟ ئەم دوو حاڵەتە ئەبێ یاسا ڕێکی کاتەوە، دەسەڵاتێکی مرۆڤدۆست کە هەم خەمی ئازادییەکانی بێ و هەم خەمی فەرهەنگی و بنەمای کۆمەڵایەتی کۆمەڵگاکەشی بێ بتوانێ ئەمە بکاتەوە. بەڵام کاتێک کە دەسەڵاتەکان دابەش ئەبنەوە، بۆ نمونە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا ئەم دەسەڵاتانە هەمووی دابەش بوون بەسەر حیزبا، بەسەر کۆمەڵێک لایەنی سیاسییا، یانی مرۆڤدۆستی کەم ئەبێتەوە لە پرۆسەی بەڕێوەبردنی دەوڵەتداری و دەسەڵاتداری و یاسادانانا، ئەمە زۆر سەخت دەکرێ بۆی. لەبەرئەوە یەکسەر تێکەڵ بە زەوتکردنی ئازادی ئەبێ، یەکسەر تێکەڵ بە سانسۆر ئەبێ، ناتوانێ ئەم حاڵەتە بکات. لەبەرئەوە دەسەڵاتدارێک یان پەرلەمانێک ئەتوانێ واقیعەن هەموو کارەکانی لە پێناو مرۆڤ و ئازادی مرۆڤ و فەرهەنگ و بنەمای پاراستنی کۆمەڵایەتی مرۆڤ بێ ئەتوانێ ئەمە بکا. ئەم تێکەڵ بوونە ئەو گرفتەشی دروست کردووە و بەدەر نییە لە لێکەوتەکانی. بۆ لێکەوتەکان کوشتن و بڕین لە ناو کۆمەڵگەی کوردەواریا کە زیاد ئەبێ، پێتوانییە 50% بەرەو سەری لێکەوتەی تۆڕە کۆمەڵایەتییەکانە؟ ڕێژەی تەڵاق کە زۆر ئەبێ، پێتوایە چەند لە سەدی کاریگەری تۆڕە کۆمەڵایەتییەکانە؟ ڕێژەی دوورکەوتنەوەی خێزانەکان، ڕێژەی پەرتەوازەبوونی تاکەکان، هەموو ئەمانە لە ئەنجامی ئەوەیە. بەڵێ بەڵێ، وە خۆشی ئەیەوێ وەکو کەسێکی ڕاستگۆی سەرچاوەیەکی باوەڕپێکراو مامەڵە بکا لەگەڵ خەڵکا و پێشی وایە هەندێ هەر هەندێ ئەسڵەن پێی وایە کە ئەمە کاریگەری نیە ئەم قسەیەکە وەکو سوعبەتێک لەناو خەڵکا بەیانی ئەکا بەرامبەر بە هەزاران کەس ئەیەوێ شۆخیەک بکا بەڵام تەئسیری بەجێهێشتووە ئەیەوێ بۆ نمونە حەرەکەیەک بکا بەڵام تەئسیری بەجێهێشتووە هیچ جوڵەیەک لەسەر مرۆڤایەتی کە ئیبینێت بێ تەئسیر نیە تر بەپێی تەمەنەکان یانی تۆ یوتیوب کە ئەکەیتەوە پڕە لە جۆری فەرهەنگ و مامەڵە و تەعامول وا نەزانی لەسەر مناڵەکە جێکەوتە بەجێ نایەڵێ کاریگەری نابێ. بەم شێوازە پرۆسەکە بەرەو پێشکەوتن چوە یاخود بە پێچەوانەوە؟ خۆی لە هەندێ حاڵەتەوە بەرەو پێشکەوتن چوە لە پرۆسەی میدیاییە بۆ ئەوەی هەموو کون و کەلەبەرەکانی بۆ نمونە لە گەندەڵ و لە نابەرپرسەکان بگری و کەس نەتوانێ بە ئارەزوی خۆی هیچ بکا و عالەم بزانێ بە کردەکان و باش و خراپ جیا بێتەوە. لە لایەکی تریشەوە کە فەرهەنگ بەم شێوەیە تێکەڵ بووە و بنەماکان ناپارێزرێن و هەموو کەس جۆرێک لە پەیام ئەسازێنێ و بڵاوی ئەکاتەوە، تاسیری خرابی بەجێ هێشتووە بەبێ ئەوەی کە بتوانرێ کۆنترۆڵ بکرێ. واقیعەن کۆنترۆڵکردنی زۆر سەختە ئەو بابەتە. کەواتە دکتۆر ڕەنگە ئێمە نەتوانین بچینە هەموو ماڵێکەوە بە خەڵک بڵێین ئەو مۆبایلە ئەوە مەکە یان کۆمەڵی حسابات بەس وەکو زانیارێک زۆر جار ئێمە page ێک ئەبینین یاخود کەناڵێکی فەرمی ئەبینین کە یان نافەرمیە زانیاری ناڕاست بڵاوەکاتەوە ئەبینی هەمووی بۆ نووسە درۆ ئەکەن درۆ ئەکەن درۆ ئەکەن ئەم بەڕاستی نووسینە بۆیە دیسانەوە هەر پشتگیری کردنی ئەم کەناڵەیە حەزەکەم یانی هەنێ ڕێنمایی. زانی چۆنە لە ڕووی لە ڕووی تیجاریەوە جاری وایە ئەسڵەن خۆی شتێک دانێ بۆی خەڵک زۆر بڵێن درۆ ئەکەی بۆ چونکە درۆیەکە کەسێکی ئەوێ تەحلیل بکا و ئەمانە بخوێنێتەوە بزانێ ئەم پەیامە درۆ بوو یان نا بەڵام وەکو پێوەری سەرنجڕاکێشی کە جۆرێکە لە پرۆسەی ئیقتیسادی لە ئیعلاما وەکو پێوەر کۆمێنتەکانی تۆ لایکەکانی تۆ view ەکانی تۆ هەمووی ئەبن بە پێوەرێک بۆ ئەوەی ئەو ئیسفادەکەی خۆی بکا ئەو ئیسفادەی لەوەیا نیە پێی ئەڵێن درۆ ئەکەی یا ڕاست ئەکەی ئەو ئیسفادەی لەوەیە تۆ قسەیەک بکەی تۆ وەرگری بی یانی تۆ بە جۆرێک لە دراو بی بۆ ئەو ئەمانە بەکارێ نە یانی قسەیەکەکە بۆی تۆ بێنێتەوە قسە. یانی تۆ بە شوێنیا بگەڕێ بیبینیتەوە تۆ باسی کەی تۆ لایەکێ تۆ بینەری بۆ یەکێکی تر ئێستا گەر تەماشا بکەی لەوەچێ نوکتەیەک بە قەدەر مەقالەیەکی زانستی دە هێندە سەت هێندە زیاتر ئیشی پێ بکرێت و view و بینەر و ئەمانەی هەبێ لە کاتێکا مەقالە زانستیەکە کاردانەوەی باشتری هەیە تا. دەگەڕێتەوە کە زۆربەی بەکارهێنەرانی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە شارەزاییان هەیە و زانیاریان نیە لەسەر ئەو پرسانە کە لایک و کۆمێنت ئەکەن. ئەمە یەک، دووەمیش زۆربەی ئەوانەی بەکاری ئەنن بابەتی تیجاریە و ئیشکردنە لەسەر پرۆسەی سەرنجڕاکێشانی خەڵک و تێپەڕین بەسەر یانی باوەڕەکەی مۆدێل دروستە بێ شەیدا خان مۆدێل دروستە بێ ئێستا بۆ نمونە کچێک وا خۆی بە گەورە زانێ کە بڵێ من من خاوەنی ئەوەندە view م تۆ چۆن شتی وام پێ ئەڵێ باشە خاوەندی ئەوەندە چ جۆرە view ێکی چۆن هەڵی ئەسەنگێنی بە باش یا بە خراپ. دکتۆر جنێوی تریش هاتووە ئەڵێ بڕۆ بێ page وەکو ئەوەی بێ page بێ سناپ یانی ئەمانە بۆ لەبەرەوەی تێکەڵی ئەمانە بی هەر بە جدی ئەمانە واردن هەن. کەواتە ئیشی میدیای فەرمی یاخود وەکو ئەکادیمییەک لە ڕاگەیاندن، ڕاگەیاندنە فەرمییەکان ئەوەی هەموو کەس دەزانێ background یان چییە، چۆن وا بکەن منێکی تاک وشیار کەنەوە بەوەی کە ڕەنگە سەیری بابەتێک ئەکەم و قسەی ناشرینی پێ ئەڵێم یاخود بە درۆی خەمەوە، ئەمە دیسانەوە هەر پشتگیری کردنی ئەو لایەنەیە و بێ وەی بە خۆم بزانم ڕەنگە کەسێک نەزانێ نووسینی کۆمێنتێک سوودی بۆ ئەو account ە هەیە. ڕاگەیاندنی فەرمی ئەبێ یەک وشیاری با بە خەڵک، دوو کاتێک کە خۆی تێکەڵی ئەو بابەتە ئەبێ چونکە ڕاگەیانی فەرمی ناتوانێت خۆی نەڕژێتە ناو تۆڕە کۆمەڵایەتیکانەوە چونکە خەڵک سەیری شاشەی تەلەفزیۆنەکە ناکات خەریک شاشەی دەستی ئەکات کە لە لەپی دەستیایەتی یەکەم ئەبێ وشیاری بات و دووەم کاتێ ئەڕژێتە ئەوێ وەکو خەڵکی ئاسایی نەڕژێ فەرمیەتی خۆی بپارێزێ یانی تێکەڵ بە ئیقتیسادی تەوەجوه نەبێ هێشتا پرۆسەیەکی مابێتەوە لە ئیقتیسادی مەعلومەیا یانی مەعلومە بفرۆشێ نەک بڵێ خەڵک ئەگرم و ئەم خەڵکانە ئەفرۆشمەوە بە بە زانیاری خۆی سەنگین و بەهێز بکا، بە سوودگەیاندن بە کۆمەڵگە خۆی سەنگین و بەهێز بکا، نەک بە بە کەسێک کە شارەزا تەنها شارەزای نووسین و پۆست کردن و هەموو ئەمانەی ئەویش مامەڵە بکا. بە داخەوە هەندێک میدیای فەرمی لەبەرئەوە ئەوان لە لە چوارچێوەیەکی کۆکردنەوەی سەرنجا ئیشەکەن تێکەڵ بەوە بوون و هەندێکیش سەنگی خۆیان هەر ئەپارێزن. کاک دکتۆر ڕەنگە ئەگەر ئێستا بگەڕێنەوە بۆ ساڵی 1997، 98 یان زیاتر سەروخوارتر بڵێین ڕەنگە هیچ پێویست نەبێ یان ئەسڵەن ئەو زانیاریەمان نەبێ لە پۆلی یەک و دوو یان لە پۆلی با بڵێن ئێستا شەش و حەوت بە خوێندکارێک بڵێی تەلەفۆن ئەمەیە مۆبایل ئەمەیە چونکە پێویست نەبوو. نا ئەوان بە گەورەکان ئەڵێن ئێستا. بەڕاستی یانی ئێستا هەست ناکەی پێویستە کا چۆن لە لە قۆناغەکانی سەرەتایی پەروەردە پێناسەی مۆبایل و چۆنێتی بەکارهێنانی بکرێ ئێمە هەموو شتێک بەکارێنین بێ ئەوەی کەتەلۆتەکەی بخوێنینەوە. ئێستا ئەکادیمیانی میدیایی ئیش لەسەر ئەوە کەن لە قۆناغی سەرەتاییەوە وانەیەک، دەرسە، هەر شتێک هەیە بە ناوی پەروەردەی میدیایی بچێتە نێو ئەم پرۆسەی پەروەردەیەوە. پەروەردەی میدیایی یانی ئەوەی چۆن لە میدیا تێبگەی، چۆن بەکاری بهێنی، چۆن کاریگەری لەسەرت دروست کا یان نەیکا و حاڵی لەوە بی کە ئەمە چۆن ڕاستییە، چۆن ناڕاستە، ها چۆن بۆ تیجارەتە، چۆن بۆ سوودی کۆمەڵگایە. ئەمە وانەیەکە کە داوا ئەکەن میدیاکارەکان یان ئەوانەی ئەکادیمیای میدیایین لە سەرەتاوە لەگەڵ مناڵا ئەم مامەڵەیە بکرێت و ئەم پرۆژەیە تەقدیم کراوە بەڵام تا ئێستا هێشتا وەکو ئەوەندەی من ئاگادارم. میدیا بۆتە بەشێکی گرنگ لە ژیانی هەموومان. یانی ئەگەر ئەگەر قوتابخانەیەک ئەم وانەیەی نەبێت چۆن مناڵێک لەگەڵ میدیا چۆن مناڵێک لەگەڵ یوتیوبا مامەڵە بکا ناتوانێت کۆنترۆڵی تەلەبەکە بکا بۆ وانەکەی خۆشی بۆ وانەکانی تریشی. لەبەرئەوە ئەم پرۆسەیە بچێتە ناو پرۆسەی پەروەردەوە یانی ناچاری هاتووە. ڕاستە. چۆن وشیاری تەندروستی و خۆپاراستن لە هەندێ نەخۆشی پێویستە و زەرورە و ئیشی لەسەرەکرێ و پارەی بۆ سەرفەکرێ، خۆپاراستن لە هەندێ لایەنی خراپی فەزای مەجازی و تۆڕە کۆمەڵایەتیەکان زەرورە و ئەبێ پارەی بۆ سەرف بکرێ، ئەبێ حکومەت کاری لەسەر بکا، ئەبێ خەڵکی بۆ تەرخان بکرێ. زۆر باشە دکتۆر، بڵاوبوونەوەی هەموو جۆرە ڕووداوێکی کوشتن و بڕین لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە ڕووی زانستی ڕاگەیاندنەوە تا چەندە دروستە؟ ئەسڵەن کاریگەری خراپ بەجێڵێ ئەمەیە کە ئەیبینین. نەخ ئەسڵەن لە میدیای فەرمیا ڕێگە پێ نەدراو نیە کە میدیای فەرمی لە ئێستایا ئیش لەسەر ئەوە ئەکا کە ڕاستە ڕژاوەتە ناو تۆڕە کۆمەڵاتیکانەوە ئیش لەسەر ئەوە ئەکا کە بینەری لە شاشە تەلەفزیۆنی گەورەوە کەم بووەتەوە جا وەرە لە تۆڕە کۆمەڵاتیکانە کە بینەری زۆر زۆرترە تۆ بەردەوام بەبێ هیچ سانسۆرێک جۆری کوشتنەکە نیشان ئەدەی تەحلیلی ئەکەی چی کردووە چۆن کردوێتی ئەمە پرۆسەی فێرکاریە. چۆن چوە چەقۆی هێناوە و چۆن چوەتە بەرامبەر کەسێکە و چۆن شاردویەتی و چۆن ڕایکردوە و چۆن داوێتی لە کەسە و چۆن لە یاسا دەرچوە. هەر ئیتیک ئەخلاقیاتی کۆمەڵگاکە ڕێی نایە و یاساش حەتمەن ڕێی نایە. بەس باشە دکتۆر زۆر جار بۆ نمونە میدیایەک ئەبینین ئەیەوێ خراپەی شوێنێک یاخود نەفی شوێنێکە وا باسێکە ئەڵێی ڕیکلامی بۆ کە هەموو مەعلوماتێکی لێ وەردەگری لە کوێیە چییە چۆنە. درامایەکی 50 ئەڵقەیی لێیە هەمووی پرۆسەی خراپ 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 لە ئاخری ئەڵقەیا ئاخر بە خراپ ناساندم ئەی تۆ 50 ئەڵقەت لێ ناوە پرۆسە خراپیەکە فێری خەڵکێکی ئەسڵەن خراپی نابێ فێری خەڵک بدرێ نابێ پیشانی خەڵک بدرێ ئینجا تۆ بێی تەعلیمیەکەی پەخش کەیتەوە بۆی خەڵک فێری بێ ئێ مرۆڤ باشە ئارەزووەکە باشترین شێواز بۆ بڵاوبوونەوەی ئەو حەدەسانە چییە چ ڕێگایەکە؟ وەکو چی شێوازی وەکو ئەوەی کە ڕێی لێ بگری؟ بۆ نمونە حەدسێکی ڕووداوی کوشتنێک هەیە حەدسێک. ئەمانە ئەمانە هەندێ شتی جارێ ئەبێ بەجێ بێڵی ئەوەی تاوانبار کردن و نازانم شێوازی ڕێکار و بەجێ بێڵی بۆ یاسا یانی دادگا ئیشی لەسەر بکات دادگاش هەندێ شتێ ئیعلانی ناکا خۆی حوکمەکەی بەسەرا ئەیا سزاکەی ئەبینێت و تێپەڕێ دووەم گەیاندنی بەیانی زانیاریەکان هەموو زانیاریەک لەناو میدیایا ڕێگە پێدراو نیە تۆ بیگەیەنی. باشە ئەوەی کرد لەبەر ئەوەی خیانەتی لەوەی کرد بۆ نمونە لەبەر ئەوەی خیانەتی لە خێزانەکەی کرد یانی ئەزانی چیە ئەڵێ خیانەتی لە خێزانەکەی کرد یەکێکیان خێزانەکەی کوشت یا خێزانەکەی ئەوی کوشت باشە ئەتوانین بڵێ بە پرۆسەی لەسەر پرۆسەی خیانەتکردن ئەمەی کردوە جۆری خیانەتەکە ئەڵێ ئەوە لەگەڵ خوشکی ژنەکەی یا لەگەڵ پورێ ژنەکە ها ئەم شتانە ئەخاتە ئەخاتە مێشکی کەسەکەوە کە ئەم جۆرە خیا ئەم جۆرە کارەیەش هەیە ئەم جۆرە عەمەلیەش هەیە ئەمانەیان ئەبێت تێپەڕێن بەجێ بێنرێن. ئەمە تر یا دادگا ئیشی لەسەرەکا یان وەکو بڵێی دائەپۆشرێ. بۆ دائەپۆشرێ؟ لەبەرئەوەی خەڵک فێری ئەمە نەبێتەوە. یانی بۆچی مناڵ فێر بێ کە چەقۆ چۆن دەرێنرێ و لە ماڵ لە کوێ دانرێ و بۆ کوێ ئەبرێ و چی ئەکا؟ مناڵ ئەیکات. ئەسڵەن لەوە تێناگا و نەتیجەی تۆ ئاخر داتناوە خراپە یا باشە. لەوە تێگات هەستێکی دەروونی خۆی خاڵی کردۆتەوە. ڕاستە. باش جێ بەجێ و ئیجرایەکە. کەواتە دکتۆر کاتمان زۆر نەماوە بەڕاستی هەمیشە من لە میوانەکانم ئەمەوێ ئەو دەرفەتە بەکار بێنم، ڕەنگە ئێستا بەو خێرایە یاسایەک دانەنرێ و کۆنترۆڵی سنوورە مەجازیەکانمان بکا یان ئەو بابەتی پەروەردە دابیر بکرێ، لە کۆتاییا خۆمان، خێزانەکان یاخود ڕەنگە ئێستاکە لە ناو هەر ماڵێک خوێنەوارێک هەبێ یاخود میدیاکارێک هەبێ یاخود یەکێک هەبێ چووبێتە ناو پرۆسەی بەکارهێنانی میدیایی ئەلکترۆنی و بەکارهێنانی موبایلەکەیەوە. پەیامت بۆ ئەوان چییە؟ ئەگەر بێت و بەم شێوەیە خراپ بەکاری بێنین ڕەنگە نەتیجەکانی زۆر خراپ بن و بە پێچەوانەشەوە گەر بتوانین کۆنترۆڵی بکەین ڕەنگە سوودێکی زۆر باشمان مامۆستا هەبێت. شوان، ئێستا هەندێک لە کۆمەڵناسان، دەروونناسان، میدیازانان ئەمانە هەنێکیان داناوە ستەمێک بۆ بەڕێوەبردنی تۆڕە کۆمەڵایەتیەکان لە خێزانا، یانی دایک و باوک و برا و خوشک چۆن بێن ئەم تۆڕە کۆمەڵایەتیان لە ناو خێزانا بەڕێوە بەرن. کۆمەڵێک ڕێنمایی جیان جوانی تیایە بە کۆمەڵێک توێژینەوە کراوە، یانی ئەمانە پێویستە ئیشیان لەسەر بکرێ خێزان مامەڵەیان لەگەڵا بکا بزانێ چۆن ئەزانێ چۆن شیر با بە مناڵەکەی، چۆن مناڵەکەی گەورە بکا و خواردنی باتێ و بیخەوێنێ و هەڵیسێنێ، ئەبێ ئەم بابەتەش فێر ببێ و ئەمەش لەم بابەتە پەروەردەی میدیاییەوە هەم لە میدیای فەرمی هەم لە ناوەندەکانی تر ئەتوانێ گەشەی پێ بدرێت و و خانەوادەکان فێری ئەوە بکرێن. زۆر باشە زۆر زۆر سپاس بۆ بەڕێز سەلامەت بن سەرکەوتوو بن دکتۆر ئێوەش. کاروان عەبدوڵا هەورامی مامۆستای زانکۆ وەروەها پسپۆڕی بواری میدیا لەم تەوەرەیە لەگەڵمان بوو ئومێد دەکەین هەموومان بتوانین کۆنترۆڵی مۆبایلەکانی دەستمان بکەین لە پاڵ خۆمانە تەسیریشمان لەگەڵ خێزانەکان و نزیکەکانمان هەبێت تا بتوانین دوور بن لە کۆمەڵێک کێشە و گرفت بەڵێ ئازیزان پێم وابێ. ڤیدیۆیەکمان ئامادەیە کە هاوکارانمان بۆیان ئامادە کردووین چۆنیەتی دروست کردنی گۆشتی گوێرەکەیە لە ناو تەنور فەرموون با پێکەوە بینەر بین. سووک بێت. بەڵێ بەڕێزان لە کۆتا تەوری پڕۆگرامەکەمان باس لە کاریگەری خۆڵبارین دەکەین لەسەر تەندروستی و چۆن خۆمان بپارێزین و بزانین خۆڵبارین چ کاریگەریەک لەسەر تەندروستی مرۆڤ دەکات گفتوگۆ دەکەین لەسەرم تەوەرەیەمان لەگەڵ میوانەکەمان زۆر بەڕێز دکتۆر ڕەوەند محەممەد پزیشکی هەناوی کاک دکتۆر زۆر بەخێر بێت و سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ خێر بێت ڕەوەند. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. سەلامەت سپاس بۆ بەڕێزیش. بزانین خۆڵبارین چ کاریگەریەک لەسەر تەندروستی مرۆڤ دەکات؟ بەڵێ دەستان خۆش بێ بۆ ئەم بابەتە بە تایبەتی لەم کاتەی ئێستا ئەمە چەند شەپۆلێکمان لە خۆڵبارین توش بووە بەداخەوە. سەرەتا ئەمە یەک وردەکاریەکی لە سەر خۆڵبارین خۆڵبارین ئەو خۆڵێک کە ئەبینرێت تقریبا ئەکرێت بە سێ بەشەوە بەشێکیانەوەیە کە دەنکۆڵەی گەورەن ئەم دەنکە گەورانە تەنها لە بۆری لە بەشی بەرەوەی ڕێڕەوی هەناسە لە لوت و لە قوڕگدا ئەمێنەوە. دەنکۆڵەی ترمان هەیە لەوە وردتر کە ئەڕواتەوە ناو سییەکانەوە. دەنکۆڵەی زۆر زۆر لەوە وردترمان هەیە کە ئەچێتە ناو سییەکانیشەوە ئەگەرێکی ئەوەی هەیە تێکەڵ بە خوێن بێ. لەبەر ئەوە کاریگەرییەکانیشی لەسەر ئەمە ئەگۆڕێت. بێگومان ئەوەتی کە تا ئێستا چەندین توێژینەوە کراوە ئەو شوێنانەی کە خۆڵبارینی تیایە بەداخەوە ئەگەری تەمەن کورتی هەیە یانێ هۆکارێکە بۆ مردن هۆکارەکەش کۆمەڵێک کۆمەڵێک هۆکاری لاوەکی تری کەسەکە خۆی نەخۆشە ئەوانە ئەتوانین بڵێ ئەوان کێن ئەو کەسانەی کە زۆرترین کاریگەری خۆڵبارینیان لەسەرە ئەو کەسانە. بەس دکتۆر پێش بچینە سەر ئەو کەسانە حاڵەتی خۆڵبارین بۆ نمونە بە گشتی کە ئێمە ئەچینە دەرەوە لە ڕووی تەندروستیەوە ڕاستەوخۆ لەسەر چ بەشێکی جەستەمان تەئسیری هەیە خودی خۆڵەکە هەنێ سیەکانمان بەس بە تەنها؟ بەڵێ بێگومان یەکێک لە بەشە سەرەکیەکەی ڕێڕەوی هەناسەدانە زۆر کەسی هەم بە کەسێکی کە تەندروستیشی باش بێت یەکیش کە تەندروستی باش نەبێ کاریگەری ئەبێ لەسەری زیاتر لە قوڕگ و لە لوت و لە بڕناخدا و ڕێڕەوی هەناسەدان زۆر زۆر کاریگەری دەبێت. ئەم دەنکۆڵانە کە ئەنیشن لەسەر ڕێڕەوی هەناسەدان بە تایبەتی لە قوڕگ و لوتە مۆڵگەیەک دروستەکەن بۆ ئەوەی کە هەم تووشی حەساسیەت دەکات هەم تووشی التهاب بوونیش دروستەکە یعنی تووشی میکرۆب لێ ئەنیشە لەوشە تووشی میکرۆبیشەکە و ئەو کەسانیشی کە هەستەوەرن زۆر کەسمانەیە هەستەوەرە مەسەن خۆی کەسەکە نەخۆشی ڕەبۆی هەیە نەخۆشیێکی تری هەیە ئەو کاتە کاریگەری زۆر زۆر خراپتریە بێت لەسەر ئەو کەسانش بێگومان زیاترانیت لە زیاتر هەناسەدان و ڕێگ ڕێڕەوی هەناسەدان زیاتر کێشەی بۆ دروست ئەبێ. زۆر باشە کاک دکتۆر لەوانەیە تاکێکی تەندروست باش هەبێت کە ئەچێتە دەرەوە لەم کەشوای خۆڵبارینەیە خۆی نەپارێزێت دەمامک نەبەستێت هیچ نیشانێکیشی لەسەر دروست نەبێت ئایا بۆی هەیە یاخود گومان دەکرێت کە لە داهاتووە ئەم کەسە تووشی نەخۆشیەک ببێت؟ بەڵێ بێگومان وەکو وتمان ئەم میکرۆبە ئەم دەنکۆڵانە ڕاستە کاریگەری ئەویان هەیە هەستەوەری بۆ دروستکەن یاخود حساسیەتت بۆ دروستکەن کاریگەریەکی تریش دەرکەوتووە ئێمە پشتێنەیەکی پێڵێن ئەم دەنکۆڵانە هەنێک میکرۆب و بەکتریا و ڤایرۆسمان هەیە لە ڕێی خۆڵەوە ئەگوازرێتەوە یاخود لە ڕێی تۆزەوە ئەگوازرێتەوە کە خەڵک دەسەیە لە خۆڵ دەر لە ڕێڕەوی هەراسەیەدا بەڵام کاتێک کە ئەم دەنکۆڵانە بەرزە بنەوە بڵاو ئەبنەوە بەناو هەوایە ئەم کەسەش هەڵیەمژێ گومان ئەکرێ ئەو گومە ئەو دەنکۆڵانە بچێتە ناو سییەکانیشیەوە تووشی نەخۆشیشی بکا یانی بێگومان کەسێکیش ئەگەر نەخۆشی هیچ نەخۆشیەکی نەبێت تەندروستیشی ساغ بێ ئەگونجێ کاتێ ئەم میکرۆبە تووشی ئەگاتە ناو ڕێڕەوی هەناسەوە ئەگاتە ناو خوێنیەوە ناو سییەکانیەوە ئەگەری تووشبوون هەیە بە نەخۆشی حەتا مەترسیداریشی هەیە. مەبەستم ئەوەیە کە لەو کاتە ئەو کەسە هیچ نیشانەیەکی نەبێت و هەست بەم بەم تەپوتۆز و بەو نەخۆشیە نەکا کە تووشی بوو یان بەو میکرۆبەی کە چەند ساڵی داهاتوو کاریگەری ئەم بێگومان ناڵێم یعنی ئەگەر ئێمە بڵێ بە پێی دەنکۆڵەکان کە باسمان کرد یەکەمیان ئەویان لەسەر قوڕگ و هەناسەدان و حساسیەتەکە تاسیرەکە دووەمیان ئەوەی کە وردەکانە مەسەن تووشی ئەچێت ناو سیەکانەوە لەو چێ لە ماوەیەکی کورتە لە هەفتەیەکا دوو هەفتەیەکە مانگێکا تووشی تەنگە نەفەسی بێ یاخود سنگی تن بێ کۆکە و بەڵغەمی بۆ دروست بێ التهاباتی سنگی بۆ دروست بێ ئەمەی کاریگەریەکەی سێهەمیان کە ئەڵێن لە توێژینەوەی درێژخایەنە ئەو گونجەی ئەو شتانە دەرکەوێ ئەو دەنکۆڵە وردانە کاتێک کە ئەنیشێتە ناو سیەکان و کاتێک کە ئەچێتە بۆری خوێنەوە کە ئەچێت بە جسمدا بڵاو دەبێتەوە کاریگەریەکەی تا ئێستا یانی ئێمە پێوەرێکمان نییە ئێمە پێوین ئەم ئەم دەنکۆڵانە بین چونکە نەگەشتوێتە تەکنەلۆژیا نەگەشتوێتەوە ئەم دەنکۆڵە وردە چۆن ئەچێتە ناو بۆریەکەی خوێنەوە چۆن دابەشەبێت و کاریگەریەکەی چێ بێ بەڵام ئەوەی کە تا ئێستا دەرکەوتووە. ئەو ئەو کەسانەی ئەو شوێنانەی کە خۆڵبارینی زۆر تیایە ئەگەری تووشبوون بە نەخۆشی و و مردنیشی تو زۆرتر لێکرێ لەبەر ئەوە لەو ئەچێ کاریگەریەکان لە داهاتووترا وردەکاریەکەی زیاتر دەکرێ یانی کەسێکیش تەندروست بێ ئەگونجێ تەمەنی کورت کاتەوە ئەگونجێ نەخۆشی درێژخایەنیشی بۆ دروست کات. کەواتە مەفروزە ئەوەشی کە تەندروستیەکی باشی هەیە خۆی بپارێزێت باشترین ئەو ڕێگایانەی کە تاکێک بیگرێتە بەر بۆ خۆپاراستن چین؟ بەڵێ بێگومان ئەگەر پرسیارەکەش ئەوە بکەین بزانین کێ ئەوانەی مەترسیداریشن دەکەوە لە باشێکی ترا باس ئەو کەسانی کە بڵێ چی بکەین لەو کاتا یەکەمیان باشترە لەو کاتی کە خۆڵەبارە کەسەکە هەر نەچێتە دەرەوە یاخود لە ماڵەوە لە ئۆفیسە لە هەر شوێنەکە لە ماڵەکەی بمێنێتەوە باشترین و کاریگەرترین کاریگەرترین ڕێڕەوە بیگرێتە بەر. دووهەم هۆکاریان چییە؟ دووهەم هۆکاریان ئەوەیە کە ئەگەر تۆ پێویستی کرد بچیتە دەرەوەی ماڵەکەت یاخود بچیتە دەرەوە کارێکت هەبوو ماسک بکەی ماسکەکە ئەتوانی ماسکێکی مثەن قوماش بێ یاخود هەر ماسکێکی ئاسایی بێ یاخود ماسێکی ماسکی تریش هەیە N95 لە کاتی کۆرۆنا ئەوانە بەکارهێنا باش نوعێکی بێ بەمهمە قوماشێک یان ماسکێک بکرێت بەسەر ڕێڕەوی قوڕگ و لوتدا بۆیە ڕێڕەو ڕێگری بێ لە زۆربەی ئەو ئەو دەنکۆڵە خۆڵانەی کە لە ئەچێتە ناو بۆری هەناسە و قوڕگتەوە و دوای ئەوەش مەسەن کەسەکە ڕۆشتە دەرەوە هاتەوە باشترێکە غەرغەرە بە قوڕگی بکە ئەو لە لوتی ڕابدا لە کاتی دەستنوێژە هەمانە زۆر کەس لە سوننەتە کە قوڕگ و لوتە ئاو غەرغەرەی پێ بکەی ئەمەش هەر کاریگەری خۆی سوودی زۆر زۆرە بێ ئەگەر نوێژی دەست نوێژیشی نەکرد هەر لە کاتی ئاسایشا توانی بەکاری بێنی ئاو زۆر زۆر بخواتەوە ئاوەی کە ئیخواتەوە توانی لیمۆی تێ بکە بۆی تۆزێ دەموشکی ئەوانەی نەهێڵە ئەگەر لوتی گیرا ئێمە قەترەمان هەیە قەترەی خوێیاوی پێ ئەڵێن هەر بە پەمپیش هەیە ئەتوانێت بەکاری بێنێ بۆ بۆ لوتی ئەو دەمکۆڵانە ڕابە ئەگەر چاوی زۆر زۆر جار هەیە کاریگەریکی ترمان هەیە کێتە سەر چاو چاو خورین و وشک بوونەوەی تووشە بێتوانێت قەترەی فرمێسکی پێڵان توانێت بەکاری بێنێ بۆ چاویشی. ئەم خۆڵبارینە کاریگەری تەنها لەسەر هەناو هەیە یاخود لە دەرەوەی جەستەش بۆ نموونە پێست کاریگەری لەسەر بەشی دەرەوەی جەستەش ئەبێت؟ ئەگەر کەسەکە خۆی پێستەکەی حەساس بێ یاخود ئەو باسمان کردمان ئەم دەنگ کۆڵانە خۆڵانە شتی تریشی لەگەڵا بێ مەسەلەن مادەی قورسی تر کانزایی تری لەگەڵا بێ و کەسە تووشی حەساسیەت و پێست خوران بکە بێجگە لە هەناوێک مەسەلەن بۆ مۆزوعی نەخۆشی دڵ و حتا کەسانی کە ڕەبۆیان هەیە ئەمانش هەمووی کاریگەرە بن بۆ زۆر باشە کاک دکتۆر ئێستاکە با بڵێین کۆمەڵێک خەڵکمان هەیە کۆمەڵێک گروپمان هەیە ڕەنگە نەخۆشی تریان هەبێ جا هەر خۆی تەنگە نەفەس بێ زەختە شەکرەیە ئەنواع و ئەشکاڵ با بڵێین لە ڕووی تەندروستیەوە هەمانە تێکچووە خۆڵبارین ڕاستەوخۆ کاریگەری یان زۆرترین کاریگەری لەسەر کام پۆلە لە نەخۆش ئەبێ لە مرۆڤی ئاساییا بە پێی تەمەنەکان تا زیاتر خۆی بپارێزرێ پارێزرابێت تا بۆی بکرێ نەچێتە بەردەم خۆڵبارین خۆی بە دوور بگرێ ڕاستەخۆ تەئسیری لێ ئەکا. بەڵێ بێگومان ئەو کەسانەی کە تەمەنیان زۆرە و ئەو تەمسا ئەو کەسانیش کە تەمەنیان کەمە یعنی مناڵ و پیر ئەم دوو گروپە گروپێکی سەرەکین ئەگەر حتا ئەگەر نەخۆشیەوەی کە باسمان کرد نەخۆشی درێژخایەن و نەخۆشی تریشی نەبێ هەر کاریگەرن لەسەر ئەوە لەبەرەوەی مناڵ ینی ئەو مەناعە و ئەو کە ئەندامەکانی باش گەشەی نەکردووە و تا کەسی بە تەمەنیش کە بڕێ ڕێڕەوی هەناسە و سییەکان و دڵەکانی بە بۆنەی تەمەنەوە چۆن ئەڵێی هیلاک بووە لەوە چێ باش ئیش نەکە بەڵام تەمەنی گەنج و وەسەتەکە کاریگەری کەمترێکن بۆ کەسێکی ئاسایی دووهەمیان ئەچێتە سەر ئەو کەسانی کە خۆیان نەخۆشی ڕەبۆیان هەیە حەساسیەتیان هەیە نەخۆشی سییەکانیان هەیە تەنگەنەفەسیان هەیە نەخۆشی دڵیان هەیە ئەمانەش زۆر زۆر کاریگەر ئەبن بەسەریان خاڵی سێهەممان ئەوانەیە کەسانی کە بڵێی بەرگری جستەیان کەمە ئێمە باسمان کردمان ئەم خۆڵە نەک هەر هۆکارەکە بۆ ئەوەی خۆڵەکە حساسیەتی بۆ دروستکە ئەگونجێ میکرۆبیش لەگەڵ خۆیان بەرێتە بە جسمەوە کەسێک مەسەرەن بەرگری بە بۆنی نەخۆشیەوە یاخود بە بۆنی دەرمانەوە کۆمەڵی کەسمان هەیە مەسەرەن زەرعی ئۆرگانێکیان بۆ کراوە گورچیلەی بۆ دانراوە جگەری بۆ گوازراوەتەوە یاخود سیەکانی بۆ دانراوە لە کەسێکی ترەوە ئەمانە حە کۆمەڵێک دەرمان ئەخۆن مەناعەیان دابەزیوە لەبەرئەوە کاتێک کە بەر خۆڵەکە ئەکەون ئەچنە دەرەوە ئەگەری ئەوەیە تووشی میکرۆبەکە بن و زیانی زۆریش بەسەر جەستەیانە بکەوێت ئەو کاتە. زۆر باش بێگومان کاک. بۆ دڵ و عنی بێجگە ئەمە باسی ئەو ڕووەیەکەین ڕوویەکی تریشمان هەیە ڕوویەکی دەروونیە هەموومان کاتێک کە خۆڵ ئەبین و ئەم جەوە ئەبینین یانی جەوێکی موکتەئیبە یانی هەر لە خۆتەوە دڵت ئەگیرێ کەئابەیەکی ئەو ئەو لایەنە دەروونیەش هەر کاریگەری خۆی ئەبێتەوە لەسەری لەوەچێت تۆ بێتاقەت بی و تەئسیر ئەکاتە سەر زەختت، تەئسیر ئەکاتە سەر شەکرەت، ئەمانەش هۆکاری لاوەکی تریشن. زۆر باشە کاک دکتۆر ئاماژەت بەوە کرد کە ئەو کەسانەی کە ڕەبۆیان هەیە ئەوانیش مەترسیان لەسەرە بۆ نموونە لەوانەیە. کەسێک کە ڕەبۆی هەبێت و تووشی حاڵەتی تەنگە نەفەسی بێت تا ئەوەی دەگاتە نەخۆشخانە ڕێگایەکی دووری هەبێت، ئەو چارەسەرە سەرەتایی کە مەفروزە لە ماڵەوە بۆ خۆی ئەنجامی بدات چییە؟ بەڵێ وەک وەی گوتمان یەکەم جار خۆپارێزیەکە لە ماسک و لە بەکارهێنانی ئاو و نەهێڵە قوڕگوشتی وشک بێتەوە پاڵ ئەوانە بەکاربێنێ. بێگومان ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەن بە تایبەتی نەخۆشی سییەکانیان هەیە یاخۆ ڕەبۆ حەساسیەتیان هەیە پەمپیان هەیە و دکتۆرەکانیش چەند جار پێیان وتونەتەوە ئێمە ئەم پەمپە دوو ئیشمان بووە کە یاخود هەنێک کەس هەیە دوو نەوە پەمپی هەیە پەمپێکیانی بۆ ئەوەیە کۆنترۆڵی نەخۆشیەکەی پێ بکات بۆی زیان نەکات و بڵێ لە پڕێکە هەناسەی توند بکات و زوو زوو بیگەڕێنێتەوە بۆ خەسەخانە کۆنترۆڵی نەخۆشیەکەی بۆ کات. بە جۆرێکی ترمان هەیە لە پەمپەکە لەو کاتانەی کە مەسەلەن خۆڵ ئەبارێ یاخود بۆنێکی زۆری بەسەرایە یاخود مادەیەک بەکار ئەهێنێ یاخود حەساسیەتی بێ بە جۆرێک لە وەرزەکانە لە وەرزەکانە تێکەچێ یاخود کاتێک کە وەرزش ئەکا ئەو پەمپە پێویستە بەکار بهێنێ لە پێش ئەوەی بەرکەوتە بێ. یانی بۆ نمونە کەسەکە وەرزش ئەکا یاخود کە ئەزانێ ئەچێتە دەرەوە تووشی تەنگە نەفەسی ئەبێ پێویستە پەمپەکە پێشا بەکار بێنێ ئینجا بچێتە دەرەوە هەرچ کاتێکیش کە وای لێ هاو تەندروستی تێک چوو تەنگە نەفەس بوو ئەو کاتە و پەمپەی کرد لەو جۆرەی کە بۆی دانراوە لە کاتێکە کە زۆر زۆر کێشەی بۆ بوو هەناسەی تونگ بوو لەو کاتە یەکسەر پەمپەکە بەکار بێنێ هەتا دەگاتە نەخۆشخانە. تاکێکی تەندروست ئەگەر تووشی ئەم حاڵەتەی تەنگە نەفەسیە بوو یانی ئەم قەترەیەشی نەبوو پێشتر هیچ نەخۆشیەکی نەبووبێت بەڵام دەبینی دواجار بەهۆی ئەم خۆڵبارینەوە تەنگە نەفەسیەکی زۆرە بێت. بێگومان مەسەلەن ئەگەر تۆ کەسەکە باسی ماڵەوە بکەی ئەو کاتە ئەتوانێ ئەو کاتە ئەتوانێ مەسەلەن بوخارێ یا هەڵمێ بکات تەبعەن ئەو بوخار و هەڵمە ئەچێتە ناو بۆری هەناسە و بۆ قوڕگیەوە تۆزێ شێداریەکی پێ ئەبەخشێ. کەواتە لەم دۆخی خۆڵبارینەیا لەم جەوەیا باشترە کە هەموو تاکێکی تەندروستی. بێگومان ئەگەر کەسێک کە زۆر زۆر تەنگە نەفەس و بێتاقەت بوو بەڵێ بەو جۆرە. یەک خاڵی تریش لەما بەجێ نەهێڵین زۆر کەسمان هەیە کە لە کاتی دوای چوونە دەرەوە کە ئێمە وتمان ماسکەکە زۆر کەسمان هەیە بە ڕێی ئوتومبێلەوە ئەچێتە دەرەوە لەوەچێ زۆرمان فەرامۆشی بکەین ئێمە دگمەیەکی تیا لە ناو ئوتومبێلا کە پەنجەی پیانێ هەوای دەرەوە نایەڵێ بێتە ناوە زۆر زەڕورە ئێستا هەرچ شۆفێرێک کە شۆفێریەکە پەنجەم نێوە دوگمەیە نهێڵێ هەوای دەرەوە بێتە ناو ئوتومبێلەکەی بۆی کەمترین تەپوتۆز بێتە ناوە لەوچێ لە دەرەوە باشتر بێت هەواکە ئەڕوات و ئاڵوگۆڕەکە بەڵام کاتە هاتە ناو ئوتومبێلەکەتەوە ئەو هەموو هەوایەی لە تەپوتۆزەکەوەی هاتە ناو سەیارەکەتەوە هەرچەنە فلتەر هەیە بەشێکی خۆڵەکە فلتەرەکە بەڵام مەرج نییە لەوچێ هەر بەشی خۆی خۆڵ بێتە ناوە ئەو کاتە کاریگەری زۆر زۆر زیاترە بێت ناو ئوتومبێلەکە تۆ نەخۆشێک هەیە تەنگە نەفەس هەیە و بە سەیارە تا ئەیگەینیتە نەخۆشخانە لەم لاوە تەبریدت بۆ کردۆتەوە و خۆڵەکەی ئەوەنەی ترەکەی بەسەرە بێگومان لەگەڵ ئەوەی بێت لەوەچێ خاڵی حاڵەتی زۆر زۆر خراپتریش پێ بکاتە. کاک دکتۆر بابەتێکی تر هەیە تازە تا ڕادەیەکیش هەر ڕەبتی بە هەناوەوە هەیە زۆر جار ئەم تۆزە ئەکەوێتە سەر کۆمەڵێک شت ئێمە دەستی لێ دەین بێ وەی پاک و تەمیزی بەکار بێنین ڕاستەوخۆ ڕەنگە گەردەکان بچنە نێو گەدەمانەوە یان بە شتێکەوەیە ئەیخۆین ئەمە کە ئەچێتە ناو گەدە یان وەکو ئەو دەنکۆڵانەی باست کرد لە سێ بەشن یەکێکیشان چێتە ناو خوێنەوە ڕەنگە ئەمیش جۆرێک لە جۆرەکان ڕاستەوخۆ خۆمان بینێرینە ناو خوێنەمانەوە بەم شێوەیە تووشی حاڵەتی کتوپڕمان ئەکات تێکچوونی گەدە یاخود تێکچوونی هەناوی جستمان. بێگومان وتمان ئەوەی کە لەگەڵیان میکرۆب هەڵەگرێ ئەو میکرۆبانە یانی خۆڵ وەکو چۆن وەکو تەڕی و ئەوانە شێداری هۆکارێکە بۆی میکرۆب لێی بگوازێتەوە خۆڵیش هەنێک میکرۆبمان هەیە یانی ئەو بیئەی پێ خۆشتێکە کە خۆڵایی بێ بێگومان کە تۆ دەستێک دەستێک لە خۆڵەکەوە هەڵی ئەمژی یاخودێک بە دەستی بە دەستی خۆت هەڵی ئەکەیتە ناو قوڕگتەوە چێتە ناو گەدەتەوە ئەمیش هۆکاری خۆی بێت و تووشی میکرۆبەکەت ئەکا. بێجگە لەوەی تۆ لەوەچێ مادەیەکی قورسی کانزایی تیابێ ئەم مادە کانزایەش ئەچێتە ناو گەدەتەوە بەڵام ئێمە هەر بۆی خەڵک نەترسێ ئێمە وەکوی باسمان کرد مناڵ و پیرەکە لەوەچێ بەرگریەکانیان کێشەی نەبێ ئێمە لە کۆ لە جەستەمانە کۆمەڵێک سیستمی بەرگریمان هەیە بۆ نمونە هەر لە قوڕگ و لوتەوە لە ناو لوتا کۆمەڵێک بڵێی مولولەی تیایە یاخود حتا تووکی تایە کە نایەڵێ ئەم تەپ و تۆزە بچێتە ناو ڕێڕەوی هەناسەتەوە لە قوڕگ تا کۆمەڵێک شت دروست کراوە ئەم تەپ و تۆزە پاڵ پێوەنێک و مەمیلەی پێ ئەڵێن دەری ئەکاتە دەرەوە بە بەردەوامی ئەم خۆڵە ئەچێتە ناو ئەم بەعکسەوە کاریگەری لێکا حتا لە کاتی غێری تۆز خۆڵ بارینیشە ئەمان هەر ئیشی خۆیان ئەکەن ناوەستن بەڵام بۆ نە کەسێک گەر جگەرە کێش بێ ئەم مەمیلانی زەعیفەکە لەبەرئەوە کەسێکی جگەرە کێشیش بێ باشترە کە لەم کاتەیا جگەرەکەی کەم کاتەوە چونکە بۆی ئەو مەمیلانە ئەو ئەو دەنکۆڵانە ئیشی خۆیان بکەن تەپ و تۆزەکە بکەنە دەرەوە. هەم وەکو ڕێڕەوی هەناسە وەکو ڕێڕەوی هەرس و جگەریش ئێمە بڵێ لە جگەرە لە گەدەیە بیئەیەکمان هەیە زۆر زۆر ترشە. ئەم ترشە وای لێ ئەکا مەسەلەن گۆشت بۆ شی ئەکاتەوە دەنکۆڵەیەک و یاخود بڵێ میکرۆبێک چی ئەو کاتە نەتوانێت شی کاتەوە لەو کاتە کاتێ ئەگەر کەسەکە خۆی تەندروست باش بێ نەخۆشیێکی نەبێ ڕەنگە هەر بەرگریەکەی خۆی ئەمە کۆنترۆڵ کا بۆیە ئێمە وتمان کەسێک کە گەنج بێت و نەخۆشی درێژخایەنی نەبێ ئەگەری کاریگەری زۆر زۆر کەمترێکە وەک لەوەی کەسێکی بە تەمەن بێ یاخود نەخۆشی درێژخایەنی هەبێ. زۆر باشە کاک دکتۆر بۆ کەسانی کە بەرگریان کەمە وەکو ئەوانەی کە شێرپەنجەیان هەیە کاتێک کە دەرزی کیمیایی بەکارێنن خۆمان دەزانین کە بەرگریان نامێنێت ئەگەر ئەم خۆڵبارینە کاریگەری بکاتە سەر جەستەیان چارەسەریان چی ئەبێت ئەو جۆرە کەسانە؟ بێگومان ئێمە وتمان جارێ لە خەر خۆپارێزێکە مهمە ئەو کەسی بە ئەم خۆپارێزانی کە بۆ عام باسەکرێ بۆ ئەویش زەڕورتێکە زۆر کەس ئەوانەی کە نەخۆشی هیواشیان هەیە و لەسەر چارەسەری کیمیاوین خۆیان بەبێ هەرچ هەرچ زۆربەی کەسمان بینیوە زۆربەیان ماسکەکەن کەەوە زۆر زۆر بە کاریگەرە بۆ ئەوان حتا بێژگە لە تەپ و تۆزەکە میکرۆبەکانیش ناهێڵ بچێتە ناوە لەبەرەوە باشترێکە هەر لەسەر لەو نەمەتەی خۆیان بەردەوام بن لە ماسککردە و ئەگەر مەسەن تووشی حساسیەتی کرد ئەو کاتە باشتری وایە بە زووترین کات پەیوەندی بە دکتۆرەکەی خۆی بکە یاخود بە دکتۆرێکی هەناوی یاخود دکتۆرێکی ترەوە سەردانی دکتۆرێکی پزیشکێکی گشتی بە سەردانی بکە لەبەرەوە باشترێک یانی بێجگە لەوەی کە حاڵەتەکە خۆی لە ماڵەوە عیلاجی کا بۆ ئەوان چونکە نەخۆشی قورسیان هەیە باشترکە بە زووترین کات ئەگەر کەسێکی تر تۆزێک هەوڵبا لە ڕێی دەر لە ڕێی دەرمانێک خۆی بەکاری بێنێ یاخود لە ڕێی هەڵمێکەوە شتێکەوە بەکاری بێنێ ئەوان باشترێکە بە زووترین کات بگەنە پزیشک حتا تەشخیسی خاڵەکەی هۆکارەکەی بکرێ ئایا ئیلتیهابە ئایا حەساسیەتە بۆی زوو چارەسەر وەربگرێ. دکتۆر ڕەوەند من ئەمەوێ پرسیارێک بکەم ئاوا بە زمانی ئەو بینەرانەمان زۆر سادە زۆر جار ئێستا خەڵک بیرکردنەوەیەکی هەیە خۆڵە لە لوتمانەوە ڕێک ئەچێتە ناو سیەکانمان ئەنیشێ دوایی ئەم خۆڵە لە ناو سیەکانمان یەتە دەرەوە چۆن پاک ئەبێتەوە خۆمە با بڵێن ناو دەم و لوت نییە بتوانین ئاوێکی لێ بدەینەوەمانە تا چەنێک ئەمێنێتەوە واتە ئەگەری ئەوەی هەیە سیەکانمان زۆر خراپ تووشی کێشە بکە هەر چۆن ئەڵێ دووکەڵی جگەرە یان نێرگەلە یان هەر دووکەڵی سووتانی شتێنێک کە ئەچێتە ناو سیەکانەوە کاریگەری خراپی ئەبێ ئەنیشێت ئەگەر زۆر زۆر کەسێک ئێستا کرێکارێک ڕەنگە لە دەرەوە بێ گوێ نەیات تووڕە بێ لە داخا بڵێ هەر کێشەمان نییە ڕێژەیەکی زۆر خۆڵ بچێتە ناو سیەکانی ئەنیشێت ئەوەندە ئەچێت یان ئەوەندە ئەگاتە ئەوێ بنیشێت تووشی ئەوەی بکات سیەکە ڕاستەوخۆ گرفتی بۆ دروست بێ. بەڵێ ئەو کاتەش وەک باسمان کرد کەوتە سەر بەرگریەکەی خۆی و ئەو ڕێژەی کە بەری ئەکەوێ یانی لەوە چێت جەستەت بۆی کە بەس باسیەکە یانی جەستەت هۆکە بتوانێت ڕێژەیەکی زۆر لە خۆڵەکە بگەڕێنێتەوە بەڵام ڕێژەیەک هەیە هەر ئەگاتە ناو سییەکان. ئەی دوایی چۆن لەوێ ئەو کاتە ئێمە بێجگە لەم بەرگریەی کە هەمانە هەموو کەسێک کۆکەی هەیە و پژمینی هەیە هەر لە ڕێی کۆکەیەکەوە تۆ ئەتوانی چەنەها گەردیلە ئەکەیتە دەرەوە لە ڕێی پژمەیەکەوە یانی بۆ نمە نەخۆش هەبووە مەسەلەن کەس بۆ درومانی کردووە دەرزی لە کاتی بە درومانیەکە مەسەلەن لە زۆر کەسمان هەیە کاتی ناو دەم یا بڕۆیە کاتەوە چۆتە ناو ڕێڕەوی هاتوچۆ ناو سییەکانیەوە لە شوێنێکا بۆ نەتوانراوە نە نە عەمەلیات بکرێت نە ئەوەیە لە ڕێی نازوڕیشەوە بۆی دەربکرێت هەر لە کاتی پژمە دەری کردوێتەوە پژمە ئەوەنە هۆکارێکە بۆ بە قورسی ئەو چۆنەکە لە پژمە لێرەوە لە ناو پەنچکەوە زەخت دەکاتە سەر سییەکان لێرەوە بڵ ماسولکەکانی دەوری قەفەزەی سنگ زەخت دەخەنە سەر سییەکان بچووکی ئەکەنەوە زەختێکی فشارێکی زۆر زۆر ئەخەنە سەری و لە کاتێکشا ئەم تۆ ڕێڕەوی هەناسەتە گیرێ لە کاتی پژمەیە ڕێڕەوی ئەوەنە تەسک ئەبێتەوە لێرەشەوە زەختێکی زۆرەکە لەبەرەوە هەوا بە ڕێژەیەکی زۆر زۆر بە قوت ئەکاتە دەرەوە کە نزیکی مەسەلەن 100 مەتر 200 مەتر لە کیلۆمەترێکا ئەبڕێ ئەو هەوای پژمەیە لەبەرەوە زۆر کەس ئەڵێن هەر لە کاتی پژمەیە دەست گرە بە دەمتەوە یاخود قۆڵ بگرەوە لە کاتی کۆرۆنا ئێمە ڕێنماییمان نەکرد کە کە نە پژمێک نە کۆکێ ئاواهی بکات قۆڵ دەبکات دەمگرا بە کراسەکەی بۆی ئەو گەردیلانە بڵاو نەبێتەوە بێگومان ئەمەش بەشێکە لە خاڵە بەرگریەکانی جەستە کە ئەو ئەو تەپ و تۆز و ئەو خۆڵە لە ڕێی پژمە و کۆکەوە ئەکرێتە دەرەوە بێگومان لەوە کەسەکە خۆی بێتاقەت بێ بە پژمەی زۆر و زۆر بێتاقەت بێ بە کۆکەی زۆر زۆر کەس لەوەچێ زۆر کەس خێرا ڕاکا شروبێکی کۆکە بەکاربێنێ یاخود شتێک بەکاربێنێ بۆ پشمەکەی ئەگەر کەسەکە زۆر زۆر کاریگەری نەبوو لەسەر ژیانی زۆر زۆر پێی بێتاقەت نەبوو باشترێکە هەیبێت ئێمە کەسێک کە تای هەبێت کە میکرۆبێک ئەگاتە جسمیەوە یەکێک لە نیشانەکانی تایە هەر ئەو تایە خۆی میکرۆبەکە هۆکارێکە بۆی میکرۆبەکە کۆنتڕۆڵ کە بەس نابێ بگاتە دەرەجەیەک کە مەترسی هەبێ لەسەر ژیانی و کۆکە و پژمەکەش نەگاتە ئەوەی کە مەترسی هەبێ لەسەر ژیان و زیان بە ژیانی بگەیەنێ زۆر زۆر ئاساییە هەیبێ و بەرگ وەکو چۆن ئەڵێ بەرگری خەت دیفاعێکی کە خۆیەتی ڕێگەی هێڵێکی بەرگری خۆیەتی لە دژی ئەو میکرۆبە. کۆکە و پژمە لەم کاتی خۆڵبارینە نیعمەتێکە هەمانە. نیعمەتێکە هەمانە بێگومان ئەرێ وەڵا. کاک دکتۆر مناڵەکانمان چۆن بپارێزین لە کاتێکا کە مناڵ یانی کە حەزی لە دەرەوە بوو گوێ بەوە نایە نازانێت کە ئەمە زیانی هەیە ئەگەر بتەوێت دەمامکیشی بۆ ببەستی ئەو ئەوە نافامێت و نازانێت کەواتە ئێمە بە چ شێوازی ئەم مناڵانەمان بپارێزین؟ ڕاستیەکەی بێت لەو کاتانەی بە خۆمان هەموو دایک و باوک خۆمان زەخت بخەینە سەر خۆمان و زەخت بخەینە سەر مناڵەکانمان. خۆڵەبارینەکە تەسیری لێ بکات شوان زۆر لەوە باشترە. کەلەی کوژی کاکە. ئەگەر وا بێ حتا بتوانین نەچێتە دەرەوە چونکە بچێتە دەرەوە یانی شتێکمان نییە ڕێ لەم خۆڵە بگرێ بێجگە لە ماسکەکە و نەچوونە دەرەوەکە ئەمە کاریگەری زۆر ئەوە باشترێکە وەک لەوەی تۆ بیخەیتە بەر خۆڵەکەوە ئەگەر مەسەن کەسەکە تۆ مەسەن ڕێگە چارەی تری بۆ بدۆزەوە حەزی لە دەرەوەی بێ بشوە هۆڵێکی یاری داخراو ئەو کاتە باشترێکە بێت تۆ لەو کاتانە مەسەن ئەهاڵێ ئەو تاقەی کە هەیەتی تۆزێ خۆی بەتاڵ کاتەوە لە یاریە داخراوەکانە ئیدیعایەکیشە بۆ یاریە داخراوەکان ئەتوانن بچن لەوێ یاری بکەن بۆ یەک کاتێکی خۆش بەسەر بن یاخود سەردانی کردنی یەکتری لە ماڵەوە لەگەڵ ڕەفیق و هاوڕێ یەکتریان لە ماڵەوە یاری بکەن ئەم کاتانەی تا تا ئەم خۆڵبارینە بەڕێ ئەکرێت ئەوە چەند ڕێگە چارەسەرێکە بەس وەکو دەرمانی شتێکمان نیە بڵێ وەڵا ڕێگا ئەگرێ لەوەی مناڵەکەم بیدەمێ بچێتە دەریش و هیچ کێشەی لێ نەبێ دکتۆر بۆ دروست نەبێ. طوبی سوننەتی یان با بڵێن زۆر جار ئەڵێم طوبەکەی نەنکم ئێستا زۆر جار دەمامک ئەکەین یا ماسکێک ئەکەین تۆزێک هەر خۆ لا ئیرادی هەر زەختێکمان بۆ دروست ئەبێت تەنگە نەفەس ئەبین ئەمە لە ڕووی تەندروستیەوە یان لە ڕووی طوبیەوە تا چەندێک ئاساییە یان ڕێگە پێدراوە گەر پەڕۆیەک تەڕ بکەین بیخەینە بۆ منە سەر دەم و لوتمان بنووسم بەڕاستی من دوێنێ ئەمنە خۆڵەکە زۆر بوو هەر لە ماڵەوەش دانیشتم هەموو شتێکیش کەپس بوو هەر لوتم هەستی پێ کرد کە بۆنی کەکەیەم ئەمە زیانمان پێ ناگەێنێ یان نۆرماڵە یا ئاسایی یا سوودی هەیە پەڕۆیەکی تەڕ بۆ نمونە گرنی دوو سێ خولەکیش بێ هەر بۆی تۆزێک refresh بووین. ڕاستە بڵێی ئەو پەڕۆ تەڕە دەوری ئەوەت ئەبینێ ئەم ئەم هەوایەی کە تۆ هەڵی ئەمژی بە بۆنەی خۆڵەکەوە وشکە ئەم ئەم پەڕۆ تەڕەی کە تۆ بەکاری ئەهێنی تۆزێک تەڕی و شێداری ئەیا بە هەواکە کە ئەچێتە ناو بۆری سییەکانتەوە و ناو ڕێڕەوی هەناسەتەوە لەبەرئەوە ئیسفادەی لێ ئەکەی بەڵام پەڕۆکە گرنگە ئەو پەڕۆی کە بەکاری ئەهێنی مەسەلەن ئێمە شا شاشمە شاشی پێڵێن لای خۆمان هی کە مەسەلەن نانیشێت یانی بڵێی ئەو پەڕۆی کە بەکاری ئەهێنی پارچەی تری لێ نەبێتەوە ئێمە تەپوتۆز خۆی خۆڵەکە هەر پارچەی لێ بێتەوە چێتە ڕێڕەوی هەناسەوە تۆ قوماشێک پاڕۆیەک بەکار نەهێنی دیسانەوە ئەویش زیان بێتەوە ئەمە یەکەمیان دووهەمیان ئەو ئەوەی کە ئەو خۆڵ ئەو ئاو شتەی کە بەکاری ئەهێنی و پەڕۆکەی بەکارین بێگومان دەبێت پاک بێت تەندروست بێت یانی پەڕۆیەکی پیس نەبێت بەکارهاتوو نەبێت تۆ ئەیخەیتە سەر ڕێڕەوی هەناسەدان ڕاستە خۆ تەسیر لێ بەڵێ و سێیەمیشیان کە یانی کێشەمان نییە قەیچێکە با پەڕۆیە ناڵێم ڕێڕەوی هەناسە بۆ تەڕ ئەکاتەوە سوودی هەیە بێگومان لە ئەگەر حەمامە بڵێ هەڵە هەڵمە هەڵمەکە نەکەیت ئەو کاتە پەڕۆکەش دەوری ئەوەت بۆ بینە زۆر کەسمان هەیە مەسەلەن ئێمە نەخۆشمان هەیە کێشەی هەناسەدانی لوتی هەیە بەس زیاتر بە دەم هەناسادا یاخود کەسەکە هۆشی نییە ئێمە بە چواردەوری ئەڵێن یاخود بە نەخۆشەکە ئەڵێن پەڕۆیەک ئەتوانێت تەڕ بکات و لەسەر بۆری دەمی دابنێ لە بۆی لەو کاتێک کە هەناسەیدا ئەوەنە ئەو هەوایە وشک نەبێت کە ئەچێتە ناو قوڕگەوە. زۆر باشە کاک دکتۆر کاتمان زۆر نەماوە دوا پەیامت ڕێنماییت بۆ هاوڵاتیان چیە؟ بێگومان هەر ئەو ڕێنمایانەی کە باسمان کردەوە ئەبێت گرینگ بڵێ دیسانەوە چینەوە پێیە یەکەمان ئەو کەسانەی کە معەڕەزن بۆ ئەوەی کە لە تەمەنەکانا و لە کاتی نەخۆشی درێژخایەنیان ئەو کەسانە خۆیان بەرکەوتە نەبن و نەچنە دەرەوە و ئەو کورتە ڕێنمایی کە تریش باسمان کراوانە لەژێر ڕێنمایی دکتۆرەکانیان نەبمێنەوە زۆر جار کەس باری تەندروستی تێکچوو بە زووترین کات بگەنە لای دکتۆرەکانی خۆیان. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر ڕەوەند محەمەد پزیشکی هەناوی کاک زۆر سپاس بۆ ئێوەش. بەخێربێی دکتۆر گیان سپاس بۆ بەشداری کردن دەستکانت خۆش زۆر سپاس بۆ ئێوەش. سپاس. بەڵێ بینەرانی ئازیز بە هاوکاری هاوکارم شەیدا خان و هاوکارانم لە کۆنتڕۆڵ و پشتی کامێرا بڕگە و بابەتەکانی ئەمڕۆی پرۆگرامی پەیامی ڕۆژمان پێشکەش کردن هیوای تەندروستیەکی زۆر زۆر باشتان بۆ خوازین ئومێد دەکەین دوور بن لە هەموو دەرد و بەڵایەک خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. زۆر سپاس.